دۆستان و خۆشەویستانی ئێمە لە هەر شوێن و جێگایەکی کوردستانن، ئەزیزانی ئێمە هاتینەوە بۆلاتان لە پێشکەشکردنی live ێکی زۆر خۆش و ناوازەی یاری Rainbow Six. ئەزیزانی ئێمە ئەم شەو بەم یاریە ناواز و خۆشە لەگەڵتان نابین لە زنجیرە live ەکانمان. ئەم شەو live ی Rainbow ئەکەین لەگەڵ ئێوەی خۆشەویستە. هەروەکو بیرخستنەوەیەک داوەتان لەکەم کە لایکی channel ەکەمان بکەن کە باشترین پشگیریە بۆ channel ی ئێمە و لە comment دا ئەتوانن ڕای خۆتان بنووسن لەسەر channel ەکەمان و من جوامێرم لەگەڵتانم لە channel ی ئەنەس جوامێرەوانێ. هاوڕێیان داوەتان لەکەم وەکو پشگیریەک هەرکە هێنە ناو live ەکەوانێ دوگمەی لایکدا بگرن. باشترین پشگیری بۆ channel ەکەی ئێمە دوگمەی لایکە بۆی کە بتوانین پێکەوە هەم live ەکە active کەین و هەم کاتێکی خۆش بەرینە سەر لەگەڵ ئێوەی خۆشەویستە. یەخوا بەخێربێن هەموو لایە. هەر ئەوانەی کە هێنە ناو live ەکەوە سەرەتا یەکسەر دوگمەی لایکەکە دابگرن بۆی لایکەکە زوو live ەکە زوو active بێت هەتا زۆرترین هاوڕێ بێت بەشدار بێت لەگەڵمانە ئێمەش سوود بەخشین بێەوە. 14 نەفەر live ئێستا سەرەتا تقریبا 2 دقە نابێت live ەکەمان کردوێتەوە. هەر هەمووتان ئەزیزن خۆشەویستن دڵ و چاوی ئێمەن. هەر یەک لە ئێوە تایبەتن لای من هیچتان فەرقتان نییە هەمووتان کەسی ئەزیز و خۆشەویستن. ئێمەش هەوڵین هەتا بتوانین زۆرترین کات لەگەڵتانە بمێنینەوە و باشترین چێژ و خۆشترین چێژ بە ئێوە بەخشین لە دنیای game. دی ڕۆجوانەکەیتان پیشان بین یعنی ئێمە ئەوەمانەوێت کە ڕۆجوانەکەی game پیشانی ئێوە بین. هەموو شتێک باش و خراپی هەیە هەموو شتێک خراپیشی هەیە و باشیشی هەیە. ئێمە بتوانین شتە باشەکانی پیشانی ئێوە بین بۆیە ئێوە شتە باشەکانی بکەن و شتە خراپەکانیشی بیزانن چاکە. نابێت تۆ شتە خراپەکانی نەزانین شتە خراپەکانیشی بیزانی بۆیە هەم بۆ خەڵکی ئاگادارکەیت و هەم نیکەی. زۆر باشە. ئێستا هاوڕێ خۆشەویستان لەگەڵمان هەمووتان بەخێربێن. دوو admin ی خۆشەویست ئێستا لەگەڵمانەیە کالین و لەگەڵ مەلاسیجەی خۆشەویست. یەخوا بەخێر بێن. سڵاو هەموو لای بەخێر بێن سەر چاوم ئەزیزن خۆشەویستن. زۆر ئەزیزە و هاوڕێ خۆشەویستەمان. بەڵا قسەکەی تەواوە. 500 subscribe مان ماوە بۆ 3K subscriber. ئینشاءاللە پێش ڕەمەزان بگەین بە 3K subscriber record ێکی زۆر جوانە بێ بۆ ئێمە لەبەرەوەی کە لە ماوەیەکی زۆر کەمە دوو بۆ 3K subscriber تێپەڕێنینەمە زۆر دڵخۆشکەرەیە زۆر زۆر باشی شەبێ بۆ کەناڵەکەمان بۆ active. دەستە خۆش زۆر ڕاستە. دوگمەی لایک زۆر مهمە ئازیزان دوگمەی لایکەکە زۆر مهمە کە یەکسەر دایگرن بۆی live ەکە active بێت. اینجا ئەگەر پەلم لێ نەکەن من live ی تیکتۆکیش حاضر کەم اینجا دوای ئەوە چاوەڕێ هەنێک لە هاوڕێیانەکەین ئەگەر بێنە live ەکەوە لەگەڵمانە ئەگەر نەژاتن ئەوە ئێمە چینە یاریەوانێت تا ئەوانێن کاک ئەگەر جوێنی یا و جوێنەکەی قورس بوو سەیریکەن مەلاگیان ئەگەر جوێنەکەی قورس بوو باشە یعنی یەها هەنە جارێ ئەڵێ ما با نەیڵێن جوێنێکی خەفیفە توانی پێی بڵێ جوێن مێ ئەگەر هەر جوێنێکی قورسیە ڕاستەوخۆ یەکسەر block ی کە hide ی کە ها mute ی مەکە یەکسەر hide ی کە hide ەکەی تر block ێکە و کۆتایی پێێنێ. بەڵام سەرەتا ئەگەر جوێنێکی خەفیفیە هین mute ی کە باشترێکە عیبی نییە. دەستان خۆش بێ ئادمینەکان ئەرەڵا جوابی کەس مێنەوە. ئاریان گیان ئا پارتی و ناردووە قوربانە بم پەلەمەکە بە پارتیەکە وەرگرم وڵی ئاگام لێ نەبوو. پارتی کاکە ئاریان وەرگین پارتی کاکە ئاریان وەرگرینەوە کاگاریان هاو زۆر چاکە. ئەحمەدیش بێت ئەو کاتا چینە یاریەوانێ ئەوە پارتەکەی وەرگرت. مام جوامێر چۆنی؟ ئاریان گیان بەخێر بێ قوربانە بم یەخوا بەخێر بێ. ئاریان گیان گیان ئێستا با گەر جماعت حاضرن تۆ زێتر با بێن ئەگەر نا rank ەکە ئەحمەد حاضرە وەڵا. دەی invite ی بۆ بنێرە با بێن. با live ی تیکتۆکیش حاضر کەم. invite ێکی تۆشکەم. بەس تۆ لە تیکتۆکا لە live ەکە بە بۆیە گەرێکی قسەی شتێکی کرد block ی کەی. بەس خوا گەر توانن live ەکان چۆڵ مەکەن. نا نا من live من با تیکتۆکە بکرێت و ئێمە تیکتۆک بوو. هەروڵاو نەما نەما ئینشەڵا بۆ 3K subscriber زۆر زۆر باشە بێگەر بۆ مدە کورتە ئەو مەسافەیە تێپەڕێنین ئەوە شتێکی زۆر باشە بۆ channel ەکەمان بۆ مدەکەمە ئەو ینی ئەم جارە زۆر باش تێمان پەڕان بۆ 3K زۆر زۆر باشە با ئەمە live ی هینەکەش حاضر کەین live ی تیکتۆکەکە و وردە وردە چینە یاریەوانێ با کاک ئەحمەدیش بێ. ئەگەر ئەگەر rank ەکەتان باش نەبووە کێشەی نییە چینە unrank ەوە. عەلەیکە سەلام بەخێر بێ خۆم. جا و هاوڕانەی کە لە live ی یوتیوبان یەک معلومات live ەکە بەجێ مێڵن یاری Rainbow ئەگەر ناکەیت تۆ live ەکە بەجێ مێڵە سەیری کە بات بزانی چۆنە Rainbow. یعنی تۆ ئەگەر player ێکی Rainbow نیت بەڵام بمێنەرە لە live ەکە سەیری یاری Rainbow کە بزانە حەزی لەکی تاقیکەی تۆ. ها؟ کەی زۆر مینۆ کات. وەڵی custom نازانم ئەگەر rank بکەینیان rank جارە custom ەکە پەلە مەکەن وەڵای جارە با دووسێ quick match کەین بەشکم مشتی من لاچێ جا چینە rank و. Invite ەکەم وەرگرت؟ ناوەڵا. ئەدی بۆ منێرە و بۆ وەری نەگرت؟ ئەزایێ چی بکەی بڕۆ سەر setting. ئێ؟ نانووسراوە option. ئێ باشە. جا general ا وەرە خوارەوە وەرە خوارەوە هەت ئەها وەرە پێش ئاخیر یعنی ئاخیردانە نا ئەوی تریان. ئێ ئەوە on ە. ئینجا ئەوە بیکە بە PC بیکە بە PC و console ئەوەی سەرەوە نووسراوە crossplay matching. PC و console. ئا. بۆچی باشە و معلومات؟ ئاخر ئەوە بۆیە join بتوانی join ی بکەی ئێستا نەتەزانی join کەی. بۆ تۆ چیت؟ ئێستا هی من PC و console ە یعنی چۆن ڵی سێرڤەرەکەیە. ئێستا تێگەشتم ئێستا تێگەشتم. زۆر چاکە سڵاو برا گیان بەخێر بێ خۆ سەر چاو. ئەڵێ بۆیە PC و console بتوانن بەیەکەوە join کەن. زۆر باشە گەر وابێ. ئەزانی چی کێشەم نییە بەس بەڕاستی live نابێت چۆڵکن لەبەر ئەوەی من تیکتۆکەکە نەکراوەتەوە. نازانم تیکتۆکە نەکراوەتەوە ئەوەسە خەریکم لەبەر ئەوەی ئێمە کە live ەکەینەوە بۆی کە active ی channel ەکان بەرز بێتەوە ئەگەر بۆ نمونە تۆ لە live ەکە بچیتە دەرەوە نا live مەچنە دەرەوە باشە سڵاو براکەم بەخێر بێ. بە تایبەتی هەر ئێوە کە دایمەن لەگەڵمان یان ێسەوە دایمەن لەگەڵمان بۆیەن ئەو بۆ وای لیاو هینا ئاریان. ئەوە بەڵام تا چاکە بێ. دوو دەقەی شو. هەر چاک بێ عیبی نییە پێم وابێ چاک بووە دێم جارە invite بنێرەوە. ئەوە بۆ زانم. براکەم وەڵاهی پێم وتی منیش وتم GTV ناکەین ئەم شەو. ئەم شەو Rainbow ئەکەین بەڵام ئەم شاءله GTV ژەکەین پەلەمەکە باشەوە زەم هاتم. لەواتی تاواتی با quick match ێ بڕوا جارێتە وەڵای بیکەم یان جارێ ناتوە من ڕان وڵا کاکە نەسیش لێرەیە لە تەنیشتمە. من نزیان comment ەکان بخوێنەرەوە من مەشغوڵی live هەتا دووسێک یاریکین کاکە دەستێکمان گەرمی. بەس یەک دەقە پەلەمەکەم با live ی هینەکەش کەمەوانێ. با ڕاتە ناوی زۆری یەک دەقیق سێ. بە live ی جەما سەوتمان کێشەی نییە خۆ سەوتەکان کێشەی نییە بێ عیبە لە live ی یوتیوبە. ئەو ئەدە وەرگر. بڵێ باشە وەرەگرم ناو با live ی ڕۆبلۆکس بێ ئەو کات. با live ی ڕۆبلۆکس کەین ئەو کاتە ئێستا ناتوانین وەرەگرین بەسەر چاو. ئاریان وابزانم لای من نەمان لە پارتیەوە چیەوە. ئاریان جماعەت سەوتیان نەما نازانم چی بوو بۆ سەوتان نەما لە پڕ. جا بەخوا زۆر خۆشیش بووە Rainbow. Rainbow هەر خۆش بوو هەر ئەوەتەی هەیە یاریکی خۆش. ئینجا دانش جا من حەزەکەم و هاوڕیانە کە لە live ەکەیان کاک گۆس کوردش هەمویان ئەگەر live ەکەیان بەجێ نێشتو هەتا ئێستا بمێنەوانێ لە ناو live ەکەیە بۆ ئەوەی کە چی پێ ئەڵێن لە یاری Rainbow تێ بگەنە ها شتێک تێ بگەن لی بزانن چۆن و چۆن نییە. وڵی براکەم نەوەڵام ئەمڕۆ کاگەنەز یاری ناکا کە کاگەنەزیش یاری نەکا بەڕاستی facecam دانانێم لەبەری خۆم نایەمە بەر facecam ئاوڕیان لەوانەیە بزانن ئەوە بۆیە facecam نەکردوێتەوە ئەم شەو نەوەڵا. یار کۆی گیان بڵێ قوربانە بم گوێم لێتە. قورئان من سێرڤەرەکە دیک دەقە با خۆم زانم ڕۆ بە سێرڤەر کێشی دیا بۆ بات. هەولێر بەختیار هەولێر بەختیاری چییە ئازیزی من بۆ گری هیچ بووە comment نووسی و ئاگامان لێ نەبووە چییە سەلام محەممەد گیان بەخێر بێخوا سەر چاوم جەماعەت کێنە ناو live ەکەوە دوگمەی لایک دابگرن تکایە یەک جارە لایکێک بکەن لە یوتیوب توانی بم بکەیتە admin یار کۆی گیان. وەڵی ناتوانم بووکەم دڵە عاجز نەبێن نەک تۆ هەر کەس ناکەمە ئادمین. ئەدەکە وەرەگرین بەس ئەبێ لە ڕیم لە ڕۆبلۆک سابین ئەو کاتە وەرە ئەگرین لەبێ لە ڕۆبلۆک لە ڕۆبلۆک سابین ئێستا ناتوانین ئەدەکە چۆن وەرگرم خۆمە لە یاری ڕۆبلۆک سانیم وایە سڵاو بەخێر بێخوا ئاریان کێشەی چیە بۆچی ناچیت ناو؟ وەڵای دەقەزامی خۆمە ڕۆ چونکە کێشەی دیار بوو دوو سێ ساعە لەمەوبەر سێرڤەرەکە نازانم هەچ کاتێ چوینە یاری ڕۆبلۆکسەوە ئەد بنێرن وەریەگرین بەسەر چاو بەس ئێستا من لە ڕۆبلۆکسانیم چۆن ئەد وەرگرم جا بەڕاستیش کاگە نەزی ڕۆبلۆکسەکە زۆر زیاتر شارەزایی لێی هەیە باشە هاوڕێیان براکەم بۆ ئەگری چی بوون و چییە بۆ ئەگرین کاک یارکۆ گیان نەوەڵا هەر کەس ناکەمە ئادمین لەبەرەوەی مدێک لەمە پێشکێشم لەسەر ئادمینی زۆر بۆ دروست بوو زۆر زۆر وڵا کێشەی تایە هەر دەقەزام یاری دیدەرەکە بگۆڕە بزانە چییە بێم سێرڤەرەکەیە تەواوی ئۆپراتۆرەکان یانی بڵێن سکینەکانی ڕیمبۆمان هەیە بە کاملی هەموویمان هەیە لەوەشە چکام ئەکاونتە دەمێکە هەمانە هەچی سکینەکانی ڕیمبۆیە هەمانە بە کاملی. سێرڤەرەکە. ناوی ڕۆبلۆکسەکەمان ئەنەس جوامێر 32 FG ئەنەس جوامێر 32 FG ئەد بنێرە ئێمە وەریەگرین بەسەر چاو ئێستا چونکە من لە یاریانیم بۆیە ناتوان. مام جوامێر وەریگرین. بزانم بۆ وەڵا یەگەر گەیم پاسە نەبێ بڕوا ناکەم بتوانین یاریکەین ئەو کامتان بوو ئەو وەڵی نازم فریا نەکەوتم هینیکەم ئێوە جوێنم کرد بە حساب. یاخوا بەخێر بێتەوە برا شیرینەکەم بەخێر بێتەوە یاخوا نازم عادەم شو خۆم بە تەنیا یاریەکەم کە چوومە یاریەوە ناتوانم کۆمێنت خوێنم و نابێت دڵتان عەزز بێ کە چوومە ناو یاریەوە کۆمێنتەکان بای بای ئەگەر ئادمینەکان ئاگیان لێ بێ باشە ئاگیان لێ نەبێ بەخوا ناتوانم ئەوە سەجارە لە یاریە نین جا بەشی دیفێنت ئەرە چەند کەس یاری ڕیمبۆ کاوانی کە لە لایڤی یوتوبان چەند کەس یاری ڕیمبۆ ئەکا یا کردوێتی ئەی چەند کەس نایکردو و حەزی لێی نیە بۆیە نەختێ ڕوونکردنەوە بین لەسەری. لاوی گیان بۆ خوا لێو تێگەم مەخسەو چییە؟ بۆخوا لاوی یەک شتێ پێ بڵێم بڕواو بێ یعنی ئەمەنە مەشغوڵم ئەمەنە مەشغوڵم یعنی ژیانم وایە سبحان الله هەر زۆر زۆر مەشغوڵم یعنی من چوار ڕۆژە تۆ دیسکۆردێ بۆ من داناوە من ئەڵم سبینێ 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 هەر نامەش نانێرم زۆر زۆر مەشغوڵم یعنی زۆر زۆر مەشغوڵم جا زەروریشە بەڕاستی ئەو هینەش زەرورە و دیسکۆردە بەڵامی تر قەدەری خوا ئاوایە ڕێ ناکەوێ هەر ئێستا ئەوەتا ئاریان چاک نەبوو ئەخوا دەقم ڕۆ خۆ بزانە تۆ بچیتە ڕانک تۆ ئێ بۆ بچنە مەچنە ڕانک تۆ بچنە شتێکی ترەوە نا سێرڤەرەکەش تێک چووە ئەڵێن بە حساب چاک بووە بچنە مەچنە ڕانک تۆ کورە هەموو یاریەکان هەموو سەیرە لاوی گیانی شەڵان سبەینێ جومعەیە عەسرەکەی مزمە مەجالم هەیە دا بە ئیسراحەت قسەی لێکەین بەشکم چاکیکەین باشە خواوەڕێت سێرڤەرە ئەیلۆریایەوە وڵی نازانم بۆ وایە بە تەنیا خۆم بڕۆمە ناوە بزانین چییە بێ هەر یەک شتە ناڕۆڵە کەستمیش ناتوانی کەستمیش ناتوانی فری فۆرڵیش بڕوا ناکەم توانی فری فۆرڵ وەڵی ئەدی بینەرۆ جاری تر بووم. ناوی ڕۆبلۆکسەکە ئەنەس جوامێر 32 FG ئەنەس جوامێر 32 FG FG زۆر قورس نییە بەسیتە زۆر زۆر بەسیتە. ئەزانم نازانم بیکیتە شتێ و باشە لایڤی لایڤی و تیکتۆکەمان بۆ ئەوەنە لە دوایە بۆ خاتری خوا. ئەوەم ڕیسینەکەم بەلەوە. هاوڕێیەکیش قسەی ناکا بڵێ و live ە بووە هەر زۆر زۆر لە دوایە. ئاگام لە تیکتۆک هەر نەما بوو وەڵی پێنج هەر ئاگام لە تیکتۆک هەر نەما بوو. چوار ساعة لەمە بەژووتیانە سێ ساعەتی تر. چی سێ ساعەتی ترە؟ وتویانە چوار ساعة لەمە بەژووتیان سێ ساعەتی تر سێرڤەر چاکەی بۆ سێ ساعة ڕۆشت. ئاریا ئاریا کام ئاریا وەڵی نازانم با بە ئەنەس بڵێم. وەڵی جا کێشەکە وەڵی تر مەجبور بیگۆڕین. یەک دقە پەرە مەکەن. کام ئاریا با پێی بڵێم ئەنەس تا سەعات داوەستی مەشکم سەعات لێتەوە. ئێ جۆی نەکە بەس هیچ ناڕاتێ ناوەڵا. پەلە مەکە با من ئێستا من بکەم. ئەزانی چی بکەن refresh یەکەن refresh. لەوانەیە چاک بوو بیاگەم هەلێ نەبوو refresh مان نەکردوو. ئەوە بە چی هینەکە؟ close game ێکە. تۆ پەلە مەکە با من left کەم. با دەست نێ بە لەمسەکە وەرە خوای خۆم ساو leave squad. ئێ ئادی invite م بۆ بنێرنەوە ئێستا. refresh ێکە بزانە بەشم لە مەکتەب لەگەڵ ئەنەسای ئاریا. یەک دەقە پەلەم لێ مەکە بزانم refresh م کرا ڕوا. بە تەنیا ڕۆژە ناو ڕۆ بزانم. مۆز ئەگەر ڕۆ left ا تۆم left. سلام علیکم شێرەکەم یاخوا بەخێر بێی. وەڵی ئەڵێ من ئاریام ئیدی نازم ئاریا لە مەکتەب لەگەڵتایە یان نەوت بازم یەکەم شویشی خوا تامە. وەڵا ڕۆی وەڵا چاک بوو چاک بوو refresh کەن refresh کەن ئەوەی من چاک بوو وەڵا چوو یاریەوە ئەزانی چی بکە تۆ بێ چوار نیت چۆن refresh چۆن بەرنمەکە داخیتەوە لە دەسەنی بە دوگمەی هینە PlayStation ەکەیە ئێ ئاوای دێکە ئەی چۆن ناوناسم شێرەکەم مەونێ داوای live ت کرد ئەی چۆن ناوناسم قوربانم؟ یەک نا نا وەرە چۆن ها refresh ەکەی لێکەمەوە دەست پێکاتەوە دینەکە و rainbow ەکە و ئەی من چۆن بیکەم؟ close close ما هەر close ئەزای چی بکە وەرە home ەکە ئینجا دەست بنێ بە هینەکە نۆقلەکەی سەرۆ لای سێ گۆشەکە و نووسراوە close game ێک دانێلی و وەرە و join کەرە یەکسەر چاکە بێ. وەڵی نازانم باسی چیەکەی. کورە ئەڵێ چۆن لە یەک پۆلاین دایەخەیتەوە؟ ئەنەس ئەنەس ئەڵێ لە یەک پۆلاین ها؟ باشە دێڵە دێ دێڵە دێ. وەڵی ئاریا گیان ئەنەس ئەم شەو لێمەوە دوورە زۆر لە ناوەتە live ەکەوانێ بۆیە ئێستا پێم و دووتی ئەی ناسم وەریگرەوە بۆم بەخێر بێ ناردن. یاخوا سەرەو چاوانم خۆشەویستی. وەریگرەوە بەشکم بەشکم من وەڵای من چۆن ناوی دریایی بەس بزانم. ئاریا گیان subscribe ی channel ەکە بکە لایکیش کە ئاریا گیان. لە یوتیوبە یان هینا؟ کورە هین ئەڵێم ئەو تیکتۆکم کردووە. نا تۆ ناڵێم ئاریا نا ئاریا ئا ئاریا. ئادی بڕۆ ناو بزانم بەشکم چیە. وەڵای من ئەو کاتە لەسەر بە solo ڕۆی refresh ێکم کرد. دا rainbow م داخستەوە و کرد چوومەوە ناوی. دەی دەی شانسەکەی ماچی سیوم ڕۆژ بە ئەڵڵا یەک ڕۆژە عەیبی نییە بەس ئەم ڕۆی لێ. شێرەکەم نەوەڵا ناوی ڕاستی و نازانم ناوی ڕاستی چییە؟ دەی دەی. ئەڕوات ئەڕوات مادەمەوە هین بوو ئەڕوات error نایەت ئەڕوا پەلە مەکەن بەس quick match ە ئا. شێرەکەم نەوەڵا ناوی ڕاستی و نازانم ئادی ناوی ڕاستی بڵێ بزانم چییە؟ هانۆ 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 وڵی نازم نەوەڵا ناو ناسم ئەی بینی خوا بەخێر بی بەس لایکی live ەکە کەن لە تیکتۆکە بای هەموویەتی ئەڕوا ئەڕوا پەلە مەکەن جارێش تا دقەیەک نییە تا دوو دەقەونی ئەمەلی هەیە. وەڵای بێ refresh ێکم. وەڵای من refresh کەم دا live ەکە داخرێتەوە. ئەدی ئەحمەد تۆ بیکە. ئەدی ئەحمەد گیان تۆ بیکە بەشکم حل بێ. چونکە ئەوە نییە لەوانەیە ئێستا کە ئێمە چوینەتە ناوی ئەو کاتە چاک بوو بێ ئێمە لە ناوی چیتر ئێمە من نازانم refresh کامەیە close ە ئەوەی کە ئەچیتەوە ناو lobby PlayStation ەکە. ئا ئەچیتەوە هین rainbow داخەیتەوە close application ە وەڵای. ئەوە مشکلەیە بۆ من ئەگەر بیکەم live ەکە داخرێتەوە بەس ئادی تۆ یەک دەقە ئاریان بیکە بزانە چیە بێ. ئەحمەد بیکە. ئەحمەد تۆ بیکە ئەحمەد لای ناوەکانتان بێت تێکەڵە بێ. ئەحمەد بیکە بەشکم دوو نەفەری تر دوو نەفەر کردوێتی. ما ئازم چەندە تریش ئیتر ئەو بۆ نایەتەوە. مستەفا گیان وەڵی لێ تێناگەم لە کۆمێنتەکە قوربانم چی؟ لە ڕیمبۆ باشە با بچێتە ناوە ئێستا ئەدەیەکەین وەڵا وەتە پەلەمە. ئێمە ڕۆی بەخوا ئەحمەد refresh کرد ئاتخوا هینە یەک شتی تر زیمان جوان ئاریان ئادی invite ێکم بۆ بنێرە بزانین من و تۆ چێتە ناوە من جوی سما بووم زانم هین تۆ ڕۆ. بەیەکۆ یاریەکەی نەرۆڵی بۆ نا بەسەر چاو بەیەکۆ یاریەکەین ئەی بۆ یاری ناکەین. کە خستمە ڕۆ بەس خستم کەستم نا بچۆ هینەوە بچۆ ڕانکەوە ڕانک. هاوڕێیان بەس پەلە مەکەن ئێستا هەمووتان وەرەگرم لە ڕین بۆ باشە ئەگەر زۆر بینە چینە کەسمی شۆ هاوڕێیان پەلە مەکەن بەسەر چاو. ئەرە وەڵا ڕۆی وەڵا ڕۆی من و تۆ. براکەم جەماعەتی تیکتۆک بمبورن وەڵی ئاگام لە لای لە کۆمێنت نییە. براکەم پەلە مەکە ئێستا هەمووتان وەرەگرم بە ئەم یاریە بڕوات هەمووتان وەرەگرم بەسەرەوە چاوانم وەڵی گومانەکەم بە خەتە ئاریان بێت بە ئاریان کڵۆسێکی لێیە نا من لەگەڵتە مەحمەدە کورە لێم تێکەڵە بێ ئەحمد. شێرەکەم ئەزیز خۆشەویستەکانم هەمووتان وەرەگرم ناوی PS5 پەلەم مەکەن هەمووتان وەرەگرم بەس پەلەم لێ مەکەن باشە ئا بۆ سەبا ناوەکو دانم لە هینا لە کۆمێنتا کووە ناوەکەی ناوی خۆ دانێ ناوی ئەکاونتەکەی خۆ دانێ با add ە تۆ بنێرن لە تیکتۆکە ناوی ئەکاونتەکەی خۆ دانێ بڵێ add بنێرن بۆم ئەکاونتە چونکە من نایەت. ئارە وەڵا ئێمە ڕۆی. ڕانکە ping کەم وەڵای زۆر سەیرە نەوەڵا quick match ە جارێ. بەخوا دوێنێ ڕێک دیقەتی ping ەکەمە وتم بزانم هینە ئێگە quick match بێتوانین لێ فکین کێشەی نییە. داهاتوای مشکلەمان نییە. ئەنەس دوێنێ شۆ live ی Fortnite ی هەبوو پێم وا بێت سبەینێش لەوانەیە وڵی ئیشەڵا Fortnite ەکە ئەنەس ئەرەوەڵا Fortnite ەکە ڕیمبۆکە لەگەڵ ڕیمبۆ اینجا هەروە بێتەوە ڕۆبلۆکسەکە ماینیکرافتەکە ئەمێوارە لە هین لە تیکتۆک live ی ماینیکرافتمانە بوو. چ بۆ ناتوانم comment pin بکەم وەڵای زۆر سەیرە. وەڵا دام ناوە. بۆ سەبا وەڵای براکەم نە وەڵای کەس بۆ کەس وان مەکڕە ئەگەر ئەتێ بی بیکڕی وان مەکڕە فات این کڕە ئێکس Series S کڕە با تووشی کێشە و نەبیت. ئەوە لە یوتیوبیشا بۆم دانان. هینەکەی خۆ دانێم. دامناوە لە دوو لە دەکوا لە کوێ داونە لە یوتیوبە کوا داونەوە. یو دانەندرا. ئێ داونا داونا. ئەخە دەبا بوو نووسیا لە تەنیشتیا بوو نووسیا. نووسیمان نووسا یوبیسۆفت ئاریان پاش. وەڵا لە یوتیوبا تیا نییە کۆمێنتەکە تیا. ئەزانی بە پارتی زۆر ناخۆشە یاری ڕێ ڕێمبۆ. ئەشتوانین لەگەی voice chat قسەکەین. ڕێمبۆ خۆی. ئەی بۆ نەچینە ئەوزانی بۆ گوێم لە یاریەکە نییە جا خۆ هەر نایبمەوە تۆ گوێ لێیە؟ نا خۆ من لە پارتیشم زۆرترە سەوتەکە. ئێ منیش لە پارتیم. یعنی ئەڵێم سەوتەکە زیاترە با پارتی بەس voice chat ەکە وان نییە. ئەو کوان هەر ناز دیار نەماوە. بۆچی یەکسە برمانەوە؟ سەرە زەلام وڵی نازانم سەعات چەند دوای نیوەڕۆ سپێنێ دوای نیوەڕۆ بەس نازانم سەعات چەند بۆ بردمانەوە وەرن وەرنە voice chat ئەزین ئەزین وەڵا دیرە وەرە voice chat. ئەڵێ لە یوبیسۆفت لەیبن ئا لە یوبیسۆفت لەیبن ئەوەی ئاریان لە یوبیسۆفت ئا لە یوبیسۆفت لەیبن ئەدی بۆ بنێرن بۆ ئاریان وەرنە ناو یاریگەن. مام جوامێر left کە لە پارتیەکە بۆیە. ئەرێ وەڵا وا باشتر بەس ئازام لە live ەکە لەوانە سەوتان دەرچێ بەس کێشەی نییە باش ئاساییە. هەر لە پارتیەکەشا دەرەچیە. وەڵی هینە پارتیم حەز لێ نییە زین بۆ ئەم شتەیە کاکە گیان سەوتی یاریەکەم جوان گوێ لێ نییە ناتوانم کۆنتترۆڵی کەم ئێ ئەوە باش. مام جوامێر بەس ئەو کوڕانە mute کە نا ئەوانە بڵێ قسەیە شتێکە نا دەست بنێ بە لەمسەکەیە ها مایکەکەیان mute کە. وەڵا mute یانەکەم بە سەوتی تۆ زۆر زۆر بەرزە و چییە و. مۆسە کزیە. هەر ماشەڵا سەوتە عجیب بەرزە. سەوتە زۆر بەرز عیبی نییە. ئێستا باشە؟ یان بەرزە؟ وەڵی براکەم ستێڵمان نییە یەکشەمە ئینشەڵا شەمە شەمە شەوی شەمە ئێ باشە ئەدنێرە بۆ Fortnite ەکە ئیشەڵا بێکەوە یاریکەن زۆر زۆر چاکە بە live ئیشەڵا لە لای add بنێرە یان سبەی شەو ناوەکە و بنووسە یاری یەکین بێکەوە ئەڵێ یاریەکەم لەگەڵ ئەنەسە ئەو کاکە نەزازان خۆشیاتن مام جوامێر Discord چاکە Discord زۆر سپاس خۆشە و وەڵی بۆی داناوم ئەو کوڕە بۆی داناوم. زۆر چاکە Discord سەوتەکە هەر کەم سافە یا. ئاگاو لێ نەبوو ئێستا تەعلیقەیە ئەی کاک جامر Discord ەکە بۆ سبەینێ بڕواکەی چوار ڕۆژارە لەم بۆ سبەینێ و کەچی مەجالیش نییە چاکیگین. دەڵێ کاکە ڕقم خۆشانە ڕقم تا جێکی لەسەرە تاج تاج نییە ئاش ئاش. چی ناوی؟ کێ ڕەسمی تاجی لەسەرە؟ با ئاریان جارجا comment ی تیکتۆک جواب بەرەوە وەڵی خێرتەگە ئەم شەو خۆم بە تەنیام. بۆ بۆ نووسی. باش بۆ بۆ ئەو skin انە وایە؟ باشە برام. One OpFor remaining. ئەو بۆ دنانێ ئا مردم خواوەرە و بردیشمانەوە ئاریان دۆم کوشت Eliminated. ناوەڵا ئەو کوڕە کوشت. سەعی چی چیتان لەسەرە تخوا لە comment ا بۆم بنووس ئەوە چیانە چیە خۆ تەزەک مرن تۆ بڵێ بڵێ هینە بڵێ ئاریان تۆ ئەوە نیم ئەوەی بۆسمات بڵێ ئاریان تۆ ئەوە نیوەی کە ناو لۆ بەستەر گەیمینە ها بڵێ تۆ ناو لۆ بەستەر گەیمینە لامی ئەتاکنەکە ئەتاکن 85 88. ناوەڵا. ئەڵێ ناوەڵا. ئێ ئاریان پاشاکەین وەڵا نازم. ئێ پەلە مەکە با left بکەم وەریەگرم. ئەڵێ پەلە مەکە با left بکەم وەریەگرم. کورە سەعی مەکەن سەعی خۆش نییە. ئای خۆزگەم بە خۆڵی چم لەسەر نییە سەعی وەڵی گاگەم. جەماعەت ئەو لایکەم بۆ بگەینە 40 لایک 50 لایک عیبە وە چیەوە ئەوەی لایکی نەکردە با لایکە بەس ئەوەی کە لایکی کردو لایک نەکاتەوە چکە لایکەکە لاچێ ئاریان هیوای تیا نازانێت چێ لایکەکە و دوایی لایکێکی ترەکە لایە بە ئەوە ئەحمەد چی لێ ئەو چوینەوە لۆبی لاوانە سەوتمان ببڕێ ئەنی ئەحمەد لە پاش لە یاریگایانە بووە سەوتی ناوە. وا نییە سەوتمان نابڕێ. ئەخە ئەگەر لێ بچین لە پارتیەکە لە یەک واسە هیچ مەکە سە خۆم ئەتاکن گەیمەر 88 وانیە ئاریان؟ نا لە چیە تیکتۆک ئەڵێ ئەو؟ کورە نا ئاریان لەگەڵ تۆی نییە ئاریا ئاریا لەگەڵ ئاریا. بە قورعان ئەوە نییە ئەوەی کە لە ڕەحمی چوارەمە لە پشت مەیلیەوەی. وەڵا کوشتمیەوە. حەقی خۆی لێکردمەوە. کوشتی نەرە وەڵا حەقی خۆی لێکردمەوە. ئەوەی لە پشت مەیلی. قسیش نەیەک خۆی وەڵا براکی ماچە بە قورسی نەمگرتووە جارێ با چینە ڕانکەوە یا چینە نەگرتووە ئێستا هایکەم بە تەرتیبات پەلە مەکەن. لارە چی ئەوە چی بووە؟ ئەدەنار براکەم وەرەگرین؟ ئەخر ئەڵێ نازم ئەوەش با لێ بکەم اینجا وەردەگرم چونکە با لێ بکەین لەم یاریە. ئەوم gamer ە بێ هیچ نەکرم یانە. ها؟ کوشتیشیان. وەڵا تۆشیان کوشت. ئێ کورە من یەکسەر کوشتیانم هەر شوێنێ نایەرەکە کوڕاقی خۆی کردوم. براگەم گەی پانسە نییە؟ قەی ناکە kick ماچەکەن جارە لەبەر دڵی تۆ. One OpFor remaining. کورە سەلام و خوا لە تۆش بێ براکەم بەخێر بێ خوا. دارە گیان کێشە و چییە وا یەکسەر نووسیوتە تخوا ئاخر چی تخوا چی؟ خوا هیچ نەبوو. من جاڕە Game Pass م نییە ناتوانێت ڕوای تاوەکو کورە لەبەر دڵی تۆ یەک دوو یاری یەک یاری quick ماچەکەین یەک یاری با دڵی عادز نەبێ چی لێ بکەین تا خۆشمان تۆزە دەستمان گەرمە بێ. ئاریانی خۆیەتی بابە تا تا وەرە live. مام جان سا هیچ مەکە خۆی لەفتەکە باش. بەزا خۆم لەفتەکەم. بەسەر چاو کاکە نەسڵ لە بێکۆ یاریەکەین بەسەر چاو. براکە ئەم شەو ئەم شەو Roblox مان نییە چی بکەین؟ ئەڵە دوای ئەی دوای چیەکەن ئەڵم دوای لەوانە کەسم کرد. ئاوات ئەرەڵا booster م وەرگر وازانم. ناردووە. وەڵی booster م وەرگر جەماعەت booster م وەرگر وی booster ی هینم وەرگر سێ ڕۆژی لێ یەم چۆن لی ناوچەی پێنجشەممان. ئەڵێ سەعات چەنی live ەکە ئەکەین؟ بەڵێ بەڵێ بە مۆبایل Roblox ەکە بەڵێ. سەعات چەند وەڵی نازانم سەعاتەکەی سەعات چەنە باو booster ە لێم booster ی سێ ڕۆژی active ی کە booster دووقات پارەمان بۆیە. ئەی هاوار پێشەمە جمعەشە زۆر خۆشە یاڵا وەریگرە و کوڕە وەرگرە چی ناریو. وەڵی نات. ئێوایە. ئاریان ئاریانە ئاریان بڵێ ئاریان ئەوە لۆبستەر gaming ە بڵێ ناسی ئاریان. لۆبستەرەکە و جارێ یاریشم لەگەڵ کرد. وەڵی نایە بەخوا. 8:30 بۆ 9 ئەو ناوە. ئەبا منە دیکەم کاکە من دەری نانی ئەلەند. شێرەکەم نەوەڵا Forza ناکەین ئەم شەو قوربانە بم ئیشەڵا بۆ کاتێکی تر. Forza تایبەتی ئۆریانە. ئەڵێ لۆبستەر gaming ە ناسی؟ وەڵی ناوەڵا. ئەڵێ نایناسم نایناسم نایناسم. وەرە بڵێ ئاریا هەریشمان لەگەڵا کردووە چی نایناسم؟ وەڵی دەی کاکە دم کردی وەریگرە. وەڵی براکەم نازانم تا سەعات چەند live ە بەس تازە live مان کردوتم. دیکتاتۆر نوازم دیکتاتۆریش دیکتاتۆر حاضری بیت براکەم یا بڕۆین یاریەوە سڵاو بەخێر بێخۆ. ئەلەن بۆ ڕۆی نازانم. کورە ئەهین ئەحمەد. لەو بۆم ناردووی تو باوەری. باشە باشە دیکتاتۆری. نازانم بۆ کە ئێمە ڕیمبۆوە ئەو پرسیارم جواب بەنەوە بزانم ئێوە ژوان پەلەم مەکەم نازانم بۆ کە ئێمە ڕیمبۆوە حەزم لە Fortnite ە کاشمە Fortnite ەوە حەزم لە ڕیمبۆیە زۆر سەیرە. مەلا گیان یاخوا بەخێر بێ. مەلا هاتووە مەلا. کورە شێرەکەم وەڵی مەڕۆ سەیری ڕیمبۆ کە ڕیمبۆش زۆر خۆشە ئەوە ئێستا یاری ناکەین بۆیە وایە با بچینە یاریەوە زۆر خۆشە بێ. کورە ئەمێ و کۆیان کەمەوە کۆ نابنەوە. وەڵی چاوەڕێ و کوڕم کاکە نایە نازانم ئەدەم بۆ ناردوو وەری ناگرێ. کوڕ کێیە کوڕ؟ وەڵا دیشم بۆ کردووە. لە تیکتۆکە. سامەیە کاکەیان وەڵی. ها؟ تاخیری کردبوو. ئەڵێ ڕەسمی کچێکی لەسەر کورە ئا ئا برا ئەڵێ ڕەسمی ڕیمبۆ؟ ئەحمەد بە کچ ئەی بۆ نایە؟ ئاشەڵێ کچ. نایە نایە نایە. کێ هەو بەدەستا دادەگی وەرگرم تەواو. یاریە بیسە ناو یاریەوە. بۆ سەما کوڕەکەی و ئەلەندە. مەلا گیان ئەرێ یەک دەقە. ئەی بۆ نایە جاگە ڕیمبۆکەی تۆ ڕیمبۆت هەیە و یاریەکەی کورە هەر live ەکەی خۆتە مەلا گیان وەرە. ئەی بۆ نایتە یاریەوە؟ وەریگرە ئەڵێ نەهاتووە. ئەوەرە ڕەفیقتە؟ کوڕە ئەدم بۆ ناردووە ئەڵێ نەهاتووە. براکەم سەبر گرن لەگەڵ ئەو هاوڕێیانە پلان لێ مەکە. ئەلەند. ئاریا. ئاریان ئاریان مەبەست چیە واتە نۆ بۆ بە یا ئێستا بەڵێ. 980. مەلا گیانەگە بە قورعان ناردوومەوەتە واللهی ناردوومە بە قورعان. کاکەوە بۆ نێرمەوە زین. پلەیستەیشنەکە لە بەردەستایە وەرە یاریەوە. کاکەوە بۆم ناردنەوە دەی دە وەری وەڵی بەڵای وەری. پەبجی گیان ئادمینی تازەوە کاک مەلای خۆشەویستە ئەدی ئیدیتۆریشە هەم ئیدیتۆریشە و ناو ئیدیتۆری کۆ هەم ئیدیتۆریشە لە تیکتۆک و لە یوتیوبیش ئەگە بچێ ناو کەناڵەکەی وانێ ئەیبینی و هەم کردیشمانە بە ئادمی لە دوێنێشەوە فەرقی نییە یان بەیەکەوە ڕێکەونەها. وەڵای براکەم جارێکە باش بەسە چاوات تەکەم بەس جارێ بۆس تۆ لەگەڵ ئاریانە بچۆ یاریەوە واز دەبێنە تۆ بڕۆ ناو یاریەوە بڕۆ ناو یاریەوە ئاریان ناحەمەینا ئاریان بەشکم بڕۆ واز دەبێن بۆ دوای ئەم یاریە یەک دەقم لەسەر بەس چۆ ڕانکەوە. دوای ئەم یاری وەرتان نەگرین جەماعەت پەلە مەکەن بەخوا ئەوە نابێت نیو سەعات لە لۆبیا بۆستن. بەس فۆرمای جمهوری زۆرە. کورە براکەم هیچمان نایەوە ئەجیش دەکا بەسەر چاو پەلە مەکە بۆ بۆ ناچنە یاری و بوستەرم لێیاوە حەزەکەم یاریکم. یاخۆ بەقۆ نییە و بوستەر. ها؟ ئەو بوسەرە دووجایە یعنی بەخشینەکە بەخوەتە. یەک دنیا پارە ئەدا. هەی چۆن؟ علیک علیکم السلام و رحمة الله. گەیم ئۆڤەر بۆچی برا یاریمان نەکردو گەیم ئۆڤەری چی مەلا گیان هیچ یان نایت ئەڵێ با دوازدەی نیوەڕۆ لایڤ کەین وەڵایی کورە ئاخر دەی دوازدە ئێمە لە جومعین ئێمە لە جومعین دوازدە نا بۆ کێ نار مستەفا گیان ئادەکە بۆ کێ نارد کورد ئیدیتۆر گیان عەلەیکم السلام و رحمة اللە. ئەدێ بۆ من نردوێ ئەرە لە کوێ ئەدوەرە گیرێ بێرە با ئەها بۆشی ناردووی. ئەڵێ ئەدم بۆ نردووی ئەوە چییە بۆچی هینی ئەوەی لەسرە ئەحمد ئەوە چوە ناوەڵە وەڵی وعدە پێ ناین پەلە مەکە جەماعەت ئەوانەی کە یەنە لایڤی یوتیوبۆ تکایە با لایکی لایڤەکە بکەن هەر یەک جار دوگمەی لایکەکە دابگرن بەسە بۆی لایکەکەمان بڕاتە سەر و چل لایکەوە ئەم جوانە سەبزان لایکی تیکتۆکە بۆ فڕێنم. دەیەڵا دەی بۆ بینم. وەڵای یەک بێت وەڵای زۆر دڵنیا براکەم دوای ئەم یاریە ئەوڵێم بینرم. وەڵا بۆم ناردوو نازانم وەری بوو. وەڵی مەلا گیان ئەم کەناڵی ئێمە یەک شتی خۆشە کارین هات و ڕۆی زانی توی لە فەیس کامە نەکردەوە ڕۆی لەبەر تۆ یەتە لای فۆی نە نا یس یس حبیبی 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 ئەحمەدم میوت کرد لە پڕەوە سەوت یەوینە سەوتە گڕە ئەوە چی بوو نابوو بۆ من ڕاستەوە گڕ خۆی پیا کرد هەر زیڕم کرد وەڵام زانی سەوتی یوتیوبە وتمەوە چەک کێوە واکە برا گیانەشە لاوی فۆرزامان نییە ببوورە ئەمە لا گیانەوە باسی ئەومە کرد وەڵی هینە ئەم کەناڵی ئێمەوەی خۆشە هەموو یاریەکەکەین یعنی هەموو یاریەکەکەینەوە نییە بڵێ یەک یاریە یارە شوتەرەکان یارە ئۆفلاینەکان تا بە ڕەمەزانیش بێ ئینشاءاللە خۆم دوو یاری چیرۆکی زۆر تایبەتی ترسناک تەواوەکەین هەتا کاتێک ڕیزندیڤڵەکەیەت یاریکی چیرۆکی تەواوەکەین بە تەرتیبات و زۆر بە تایبەتی کاتێ ڕیزندیڤڵەکە ژاو ئەو کاتەوی شەڵا هەمووی تەواوەکەین ئەو یاریە. لایڤە. دیسکۆردەکە چۆن دانێ؟ دای وەڵی لایڤی داناوە. ئێ. ئەزانی چی بکە کەناڵ دروست کە کەناڵێ دروست کە ئیتر بیکە بۆ تایبەت بە ڕێنبۆ بێ یان شتێ بێ ئیتر لینکەکەی دانێ لە شوێنەکە ئیتر ئەگەر پێویستی بێتە ڕێنبۆ لە دیسکۆردەکە کۆدەکە دات و لێ جوین کە. ئەی باشە تۆ لە دیسکۆردا باش شارەزای ئاریان؟ ئا. نا بەخوا نازانم کەناڵ دروست کەم بەس ئەوە نازانم جوین کەم. کەناڵە دانێ ئیتر با خەڵک جوین کە. کورە هەمووی چاکەم بەس کاکە پەلە وردە وردە. بەس سڵاو لە باشترین یوتیوبران کورە تۆ خۆشەویست و ئەزیزی ئێمەی سڵاوی خوا لە خۆ بێ قوربانە بم خزمەت دەکەین هەتا بتوانین ئەنە زیاد تۆ بۆ خۆت کۆمێنتە خوێنیتەوە زانین ئیبرا ڕۆ خەری وڵە مەرەوڵا کوشتم کەچی مارکی هەردووکمانی گرت. ئەی بەتەڵی ئەی بەتەڵی ئەسیس 75 جەماعەت یاری من ئاوایە ئەمە ئەمە فۆرنای نییە ئەی بەتەڵی براڕۆ حەزم لە ڕانکە تو خۆڵا بچینە ڕانکۆ وش کە خۆشە براڕۆم یارە دۆغرم کورە بوو بینم وەرە زام چی لەو ماپاکەی دەوەرە ناوە دەوەرە. ڕاستکینەکەی مام جوامێری جوان و شتە. کامە؟ ئاگروشتی بەدەستەوەیە ها وەی خۆ. یولیتەکەی؟ باش ئاریان گیان ئەوەین بەیانیان بیکەین سەعات یەک و دوو یەک و نیو دوو نیو ئەو ناوە ئیشەڵا لەوانەیە بیکەین. وەڵایی مەلا گیان من هینە نازانم ئەو کۆمێنتەی ساگام لێ بوو من خۆم حەزم لە میویتە زۆر زۆر حەزم لە میویتە زۆر ئارە وەڵا لەبەر میویت کڕیم زۆر سکینێکی تایبەتە لای من. ئاریا بەس تۆ لە خەت بە تە خۆم پێت ئەڵێم باشە لە خەت بی. ئێستا چوینە دیفێن یەکسەر بەکاری ئەو ئاریا زانی کێیە؟ ئا من هەموو کاتێک ئەوە زانی کێیە؟ منە چ شتێ؟ کێ؟ ئەوە ڕەفیقێ میوت. ڕەفیقمانە لە سێش میوتمان. ئێ تۆش چاکە ئەو کوڕە بڕۆ ئەگەو لێ بێ. وەڵا خۆ چاکە من عەیب نییە. Friendly drone deployed. Op 4 is reinforcing its نا لە location. درۆنێ شتێ بێ. کورە هەر سکینێکی شخصیاتە شخصیات. ئەزانی لە ڕیمبۆیە سکینە نوبەکان شخصیاتی زیاترە وەکو فۆرنای نییە. تۆ سکینانە کە هاتن هەر بە بەلاش بوون هەنێکی. سۆڵای سڵیچ بەڵا بەوە نییە لە ئەوڵەوەدا بەس بۆ بەخوا خوا زۆر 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 چاکە با بزانی سڵیچ. وەڵا پاوەرەکەی زۆر باشترین چاکە سکینە هەر کێ زۆر زۆر قیامەت چاکە. کەتیش. بەس ئەوێ تۆزێک خاوە خاوە. حیمایەت لە سڵیچە. وەڵا مەلا حەزم لە تۆزێک سمۆک قورسە و نییە بە قورعان. ئەو سکینانە کە یاری پێ یەکەم زۆر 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 زۆر. کورە خۆ سمۆک و میوتیش یەک شتن بەس پاوەرەکەیان فەرقە دوو سلاح قورسەکانیان عەینی یەکن. ئەزانی چ سکینێکی تریش زۆر زۆر یاری پێ یەکەم لە بەشی Located a ئەتاکە bomb. Make your way to its یانگ location and یانگ defuse it. زۆر زۆر یاری پێ یەکەم. ئەویش سیلاحەکەی زۆر باشە و پاوەرەکەشی وەڵای باشە. جماعەتە سەعات یەک یەک وەرە یەک و جارێ ماپێکی تیا ماپە تەختەکە یەک و پێنج چینەوە دەقە ماپەوە ئەو یەکسەر ناوە یانگم پێ یەک یەک یەکسەر. ئەو ناوە ئەو ناوە وەرە. کامە؟ ئامی تەختێ. نایترۆی داناوە. کاک جوامێراوە من بۆ ماپانی هەڵشێنم. شێرە. بۆ تۆ بوو نەخەویایە کاک جوامێر. کورە جاری وایە لەسەرەوە نەها مام لێرەوە هەبار و جاری وایە لەسەرەوە نییە. لە خوارەوە لەسەر. ئەزانم یاریزان نەگێتە سەرەوە جاری وایە ئەو بواکەی. بەس ئەم یەک شتیش هەیە. ئەم ماپە زۆر زۆر شارەزانین تیایە. من هەمی شارەزام. ئەم ماپە زۆر شارەزانین. برا ڕۆح لە ئاریانم ما وەڵی. نا لە من نایە. خوا وەشانم بەس بەرێ نەکەوت. کاکە لای منەوەیە. کافرایە. Op 4 last stop standing. شبابە. ئەوەیە. وەڵام بڕۆ نییە. لیبە بڕۆ لیبە بڕۆ بۆی. پەلەمەکە کاکە بۆ لە شوێن بەردەمتانایە لە بەردەمتانایە. لێم. ئا لە بەردەمتانایە. سمۆکی تێبەرە. ئەحمەد دیفیوز کە ئەحمەد دیفیوز کە ئەحمەد. بەس سمۆکی تێبەرە. ئەتخوا ئەنەس یەک دەقە پەلەمەکە. دیفیوز. وەڵای بڵێ بڵێ بڵێ. کورە ئەنەس گیان بۆستە کاکە. کاکە وەڵای من کەسێ ڕاستە. فێک دیفیوز یەکە فێک دیفیوز. دی ئەحمەد. کوڕی. نازانم چی برایان دەڵم هاتە دەرەوە. خوا یاریە. باوکە بەچی حەوشێڵە کرد. مەلا گیان ببورە وەڵای جاری وا هەیە ها لەکە وتم بۆ هاوڕێیانم و یەکەم جار نازانم ئەگەر تۆ ئاگادار. ئەو mute ی بۆ دانە لەو mute ە. کە ئەچمە یاری ڕیمبۆوە چونکە ئەچمە یاریەکەوە ناتوانم ئاگام لە comment ەکە نامێنێ وەڵایی مەلا گیان ئەزانی چۆنە هەن ڕیمبۆ یەک شتی هەیە تۆش لەوانە بزانی لە بەشی attack ا دۆست دوسێ skin ێ دامن یاری پێکی لە بەشی defend یش دوسێ skin ە یاری پێکی skin ەکانی یاری پێ ناکەی ئا بەوە نییە هەموو skin ەکانە هەبێ سێمە هەموو skin ەکانمان هەیە بەس خۆم لە attack دوسێ skin یاری پێکەم لە defend یش دوسێ skin لێ بردی. کورۆڵای هەر ئێستا لە بەشی هینا بەشی لە ڤیدیۆکە لە وەڵی یوتیوبەکە باسم برم یاری بە Castle ەکەم بە Bandit دەکەم بە Mute ەکەم ئا بەم سیانە زۆر زۆر یاریەکەم Bandit Castle Mute. ئارە وەڵا. یەخۆ ئەوانە سیلاحەکانیان باشە وەڵا. زانی چی تیم لە rank ا تیم. بۆ تیمیشە تیم. Bandit ی تیا نەبوو هیچ. Bandit یش تیمە. ئای چۆن؟ لێسیۆنیشی حەز لێیە. لێسیۆنیشە تیمە. دۆتیشە تیمە. دیمۆز وڵی خراپ نییە دیمۆز باشە بتوان یاری پێکەی زۆر pro بی ئینجاری بۆ skin ەکەی زانین بۆ چکە من ئەو هینەکەیە ئەوەی کە هەلیکۆپتەرەکە دەرەکە مارچەکات زانی بۆ لەبەری pistol ەکەی زۆر aim ی قورسە جا ناشتوانی یاناریان کە نەفەرت ڕاکرا دەبێ pistol ەکەش تەقەی دەکەی. ئاخێ سیستمەوە بڵێم سیستمەوە بڵێم کە نەفەرێکە mark کرد ئیلا نەبێ بە pistol یاریکەی ناتوانانی بیکەی بە سلاحێکی تر بۆیە قورس یاریکردنی دیمۆس ئەوە من من کڕی مامزانی ئەتوانی بە هەموو یاریگەی کەچی بەس بە pistol یاریکەی کە mark ە کرد pistol ەکەشی زۆر قورسم بەس بە دوو ئی فیشەک نەفەرە کوژە pistol ەکەی. ئای چۆن؟ ناقەوەتە. Mute بە Mute برا Mute باشترین یاریزانە. نازانم Warden ئەی من Warden Mute یش باشترە. کورە Warden بەخوا نییە بێتامە کورە. Warden recoil ی بزانی recoil ی زانی چییە ئەبێت ئەبێ aim ەکەی بزانی. ئەبێت تایبەت بی لەو skin ە تایبەت بی تایبەت یاریت پێ کردبێ زۆر زۆر. ئێستا من هەر بەمە یاری یاری تۆ خەمی منە نەبێ من ڕۆژ تا لە خەتم بەس تۆ خێراوە. Warden ئەبێ aim aim ەکە و زۆر زوو بێ. ئەبێ زۆر زۆر aim ە باش بێ ئەبێ زۆر زۆر یاری پێ کردبێ ئەوە کێشەکە ئەوەیە. ئێستا من سیلاحەکەی Warden پێ. براکەم کەس کەس mute ناکات بەس لەسەر نێوان mute دەکرێن لەسەر سپام و ئەمانە کەس mute ناکرێنە کوا mute نەکراوی مەگەر قسەێکی ناشرین کیت ئەگینا نەوەڵا ئەلە ممی لەگەڵمانە بۆیان خراوە پلی چواری پێ وابزانم یان یاسی پینکی ئەوانگە دانێ نۆیە دانێ حەڤێ دانێ 22 برا لە ئەوروپا جوێنی ئەمیرتی کە مەلا سوکۆ خەتیان زۆر سەریعە کوا جوێنی خێرا خێرا mute ی کە لای ئەو لیشنە mute کە ئەوانەی کە لەگەڵ ئێمانی mute ی کە من mute م کردووە. ئەڵا دانێ دوازدە دانێ حەڤێ دانێ 25 دانێ 38 دانێ 33 نازانم mute ی کە بزانم ئەزانم ئەمە چی پێ وا درەنگە ڕواتە سێ ناوە. میتێ سێ کورە admin ی تێ وازی لێ بێ ناقە نەبێ ئەرە وەڵا ڕۆی وەڵا left یشی بێ باش بوو left ی. باشتر left ی کرد ئەوە چیە کاکە سێ editor ی هەموو تێ یەک کورە سێ ئەڕوات و admin ی تێ یەکەوە ئەڕوات. خۆیان ئاگایان لێ نامە دوو round حەوت چی بەس. ئەرە وەڵا و سڵاوەتانە کەی نووسن زۆر خێر کورە براکەم هیچ نەبوو نازانم ئەنەس شتێکی بینی ئێمە کەسمان نەمان بینی ئەوە بوو ئەوە وتی کورە دە بەسەکەم خەڵک جوێن کە کاکە ما mute ی کەم. ئێ quick match ە quick match هەمی join دەکات و left دەکات نەفەرەکە نەشوێنی. کورە حەمە گیان چۆن ناوناسم ئەرە وەڵا ناسم editor ەکەی بەس کە چوومە یاریەوە جەماعەت ناتوانم comment خوێنمەوە و من Doc م هێناوە بەتخواوە ئێستا ئەو Doc ە باشترین skin ەم بەس من زۆر ناتوانم یاری وەڵا پێ من یاریکردنم بۆ سیلاحەکەی scope ەکەی پێوە نەماوە زۆر ناخۆشە. ئەی تۆزێتر تۆزێتر وەڵا سێ نەفەر لەولا زۆر کەم. ئەخ لەبەر ئەوە حەزم لە quick match نییە یعنی بەس کات بە فیڕۆیی 5 seconds. جدیاتی تیا نییە جدیاتی ئەم جارە مەیخەرە سەر یاریان. Op 4 has located a bomb. کان ڕانکە دوو ئاڵای ئەن ڕانکە خۆشترە بە ئەڵڵا. نازانم. ماچکە یاری. ئەگەر سێ چوار یاری کردووە ئادەی خوا یەک دەرگا دانەخراوە. ئەی لە شوێنێک واتن. لای فاکێریەک ئاریان ئێ ئافەرم لە پشتەوە بڕۆ. دڵنیام لەوێ بێ. لەوێوە دەنگاو. گلەیان لێ تێخە گلەیان لێ ئەڵێ چی؟ ئەها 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 خێرا ئا بلۆکی گە. بۆ سڕی یەک سڕی بە خێرا داینێ لە بۆم دانێک دەقە لە بەردەستی خۆمە داینێ با ببینم. با سەیری کە کاک جوانمێر ئەوە لێ لێ ئاخ کاک جوانمێر تێ تێ بکەم بە ئەرمی بێت یەکێکی تری کردووە بە ئەرمی. باز زۆر بێنەوەم بۆ دانێ لێ. مەلا گیان بلۆکی گاچ کە سێواوە جنوی یا میوتی مەکە یەکسەر بلۆکی گە. هەرۆ چیان لێ ئەو؟ کاکە وەرن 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 بەلای منەوە. وەڵای ئاریان خەری بوو. با ئەحمەد دەوریان ناوە. ئەح برا ڕۆنەکەم وەڵای خۆم زانیم لەویایە بە قورعان. ئاریان وەرە وەرە بەرە. خوا ئاریان یەک یارمەتی. وەرەوە بە سنایپەر هەر لە خۆم جوانە هەر لە بەشا بە سنایپەر وەزنیان نووسیم بە خۆم. وەی خەریکە مرم. بەس لە ڕیبۆیا سنایپەر و زۆر بشم. وەڵی براکەم نەوەڵا ئاگام لە تیکتۆک نییە لە یوتیوبیش زۆر کۆمێنت هین نەبوو لەبەرەی مەشغوڵ یارم. ئەوژەمە ڕووشەنەی نەبینی. ئاوەتا وەڵا باش و فریا کەوتم و مارکم کرد. وەرە ئاریان ئەگا لە یا بێ. ئەوە چییەوە؟ لە پشتەوەیەتەوە لە پشتەوە. مام جوامێر پێش هێڵەکە. بە زەمانی چەقۆ. مەلا گیانەوە چییە و کوڕا لە چییە؟ 15 seconds. ئەرێوە ئاریا چی نووسیوە؟ ئەی بەتەڵی. Op 4 eliminated. ئەی دەست خۆش. Successful. وتم بە زەمانی چەقۆ. ئەو مایکە بووەکە ئەو مایکە بووەکە. بۆ ناسنەهینەوە. ساچینە ڕانکەوت دوێ ئەم یاری. هی ئەحمەدەوە. ئەو شتە بێ بەرامبەر یەک یاریەکان. تاو عەیبی نی. ئەک جا من میت بەرە. میوت. ئەمە بۆ ئەمانە هەمووی گۆڕیوە. ئەمیان ئەم. ئەم ئەیمە کەڵک نایە. ئا جوانە ئەوە. نەزانی. یارمەتیەک بوو ئەحمەد. هاوڕێیانی یوتیوب تکایە لایکی لایڤەکە کەن 38 لایک لایکە با بگا بە سەر و 40. هیچ نەکردووە هین نوی کردووە ئاریان. باشە شاهان گیان خوات لەگەڵ بێ. وەڵای کاک جوان من بم 50. بەس من ئاریان کێڵمان کردووە. ئەی دانەکەم داون کرد هەر هەستم پێ نەکرد. بە ئەڵڵا سەماعە زۆر ناخۆشە ئاریان. برو دانەکەم داون ڕازم ڕازم سڵیش بەم سانسەر بکەی. هەر هەستم پێ نەکرد. قسەی بکسکە ئەحمەد. میتی مەکە کە ئاوا جوێنەیات هەر بلۆکی کە یەکسەر هایدی کە. ئا باشە. ئاعی. نونی بیتۆ سۆتێ. سۆتێ. مە کویک ماچ کە کویک ماچ. وەڵام مەلا گیانەوە میوتی مەکە هەر یەکسەر بلۆکی کە. ئەوە زۆر ناخۆشە منیش حەزم نییە ئاریان. Jammer ready to activate. 10 seconds remaining. Down to 5 seconds. Deploying jammer. Op 4 has located a bomb. برایان ناو بێنە ئیبراهیم گیان بژی بژی. Loading new magazine. Your location has been compromised. کاولیان کرد کاول. شەڵا پوشەکان. زانی ڕیم بۆچی خۆشە هەر زرم و کودیە هەر زرم و کودیە. لەو شوێنەوە هاتوون. ڕان گیان ناو تێنێ کاگە نێتە ناو تێنێ ئەنەس نایبن. ناوم هێنا. دۆقمان تێ ئەی. کورە دە ئەحمەد لەبەردەم تە ئەحمەد. ئەی ڕقم لەو دۆکەی بیێ. هەر تەلەفونە بۆ برا. بە تەلەفون مێشک دەبا مێشک. وازان هەمویان هاتن لێرەوە هاتن زانەوە. من زانم لای تۆ مەسەلەن. شوێنێکیان شکان نازانم چیان شکان. بەخوا پشتی لای تۆ. لای ئازامیە دانێکی لێ کاکە ئەوەش خۆم شکاندوومانەوە هەر نازانم خەڵکی لێ بوو. ئەو سمۆکە. لێوە کاکە لێوە. لێرەوە هاتووە هەمویان هەمویان لە ڕقم دووەوە هاتوو ڕقم دوو. هەمووتان دەست بۆ ڕقم دووە دانێن. وت کۆ کۆ. ها ئێرە. ئەوها ئەوها. دای برا ڕۆ خەریب بوو لە ئەحمەد بەمەڵی. ناش برم نا. کورە ملم لار بوو لار. ئەو کوشتێ؟ ها کوشتە. هەی لە ئەحمەد هەیە شەفێرینا بە تەڵی سەریەوە. هەی بە تەڵی ئەحمەد. ئەزا لیا دەسەڵاگە لیا نەفەری لە ئاریان بۆ ناسریا دەستدانەی. ئێ مەڕێک کرد. ئەی دا ڕۆ بۆ ئاوای لێیە. وڵات پەرە خوایە. هێرشی هەڵگەڕاوە. فیس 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 فیس. وەرایە ئایا ڕاکە سەر ئایا. ئیمانتان ئایا بە فیس فیس لەسەرۆیە. ئەوە دا. ئەوە فیس هاتە خوارەوە. تەلەفونکە دەدانی تەلەفونکە. 15 seconds left. تەلەفونشت کارم تێ ناکە. ئەحمەد یان لە سەوتی مایکەکە و کز کار جەماعەتی جەماعەت سەوتی زۆر بەرزە. 10 seconds. 5 seconds to go. One op 4 remaining. ئەو خەتی نەماوەی تریان. Time limit expired. ئەوە باشە. ئایتە وەڵا کزێکی عەیبین وەڵا برمانەوە باژوو. دانیل گیان بەخێر بێ خوا سڵاو و سەلام و ڕەحمەت الله. ئەو کوڕە تازە ئاڵەوەڵێ بۆ ماتووە. ئێ دە تەواو وەریگرە و چۆ هینەوان. ئاریان زەنگم ماشەوە. وەڵای من خۆم زۆر سەوندم نییە نەکەم. ئەم بۆتان بکەمە یاری لێ بکەم. لیگەرەکەیان بە ئەحمەد تۆ بۆیان کەرە یاریەوە. ئەم لێ بکەم. ئا زوامێر. وەڵای ئەو مستەفایش لە هینە لە یوتیوب ئەڵێ هینە. ئەحمەدەوە لیدەرەوە بام لێفت بکەم. بەسە با کوڕە بێنم و لێفت بکەم. بۆ لێفتە بێ؟ بەڵێ بەڵێ. وەڵای من ناتوانم ڕاکەم. ئێوە بیکەن. بۆ لێفتەکەی ئاریان. وەڵای من ناتوانم ڕانکەم. ناچینە ڕانکەوە تۆ پەلەمەکە و کوڕانە وەرگرە چینە کەسمەوە. بۆ ئینڤایتم بۆ ناکات. زوامێر چینە کەستمەوە کەستم. ئێوە نیاڵم بە چینە کەستم بەس ئەو کوڕانە وەرگرنەوە دوان لە یوتیوبا چاوەڕێ دوو نەفەر. کوا کوا بام ڕۆمە یەک دەقە ئاسە بڕۆمە یوتیوب. کەستمەکە دانێ من. ئا زوامێر میشە لە ڕەفیقمە دانا لایڤەکەی حالیان زەی من نیشانەگر. بێ بێ لیدەرەکە ببە خۆم لیدەرم بەرێ. کێ لە لایڤا ئاریان بێ ژیان باریگە. ناسێ. لە لایڤا بن با ئاریان بێن. ژیان ناسێ. ئەحمەد یەک دەقە لیدەرەکەم بەرێ با کوڕی ئینڤایت کەمەوە. دیکتاتۆر گیان قەی نامەیە قەی شێکە زۆر ئاساییە هەر سەلامەت بی لەش ساغ بی تەواو ئەو کوڕانەش لە هینا لە یوتیوبا چاوەڕێن تخوا یەکێک بڕۆ ئەدیان بۆ بنێرن. ناوەکەم دانا کاکە با ناو دانێن کێ هینا لێ ئەو شتایە مۆس. ئەوەی ئێوە یاریگا با ناوەکەی دانێن لە یوتیوبا. ئەمن جارێک custom ەکە دانێم. تەواو. ئەحمەد گیان ناوەکەو دانێ لە یوتوبا با ئینە بۆ بنێرن. دامناوە من ئەوە یوبیسۆفتەکەم دانا بەس یوتوبەکە کوا ئەی بۆ ئەی بۆ comment ناو. کاکە و ئەلەندە وەڵای add م وەرگرتو invite یشم کرد و هەر وەری ناگرێ. ئەمە ئەڵێ ئەلەند سفر نامە یوتیوبە لە یوتیوبە ئەو دوو کوڕە چاوەڕێن. ئەوجا پێیان بڵێ با ئین کەن ناوی خۆیان دانێ یان. ئەو ناوی خۆی داناوە لە یوتیوبە. کامیان ئەو ئەلەندە؟ نە دانیاڵ دانیاڵ عومەر. وەڵی نازانم دیکتاتۆر گیان نازم بەخێ بێتە یاخوا براگەم سەر چاوم. دانیاڵەکە هینەکەیە بەس add م بۆ ناردوو خۆی بۆ نایە join کا invite یشم کرد invite ەکە وەرناگرێ چی دەکەم. مستەفا گیان ئەها سەیری کە ئەو ئێگڵی ئاریانە یان ئەو ئەحمەد ئەمیرە بۆ یەکێکیان add بنێرن. ها نووسراوە لەسەر شاشەکە. ئەڵم من سەوتم یەتە live بۆ؟ ئای چۆن گوێم لێتە. ئێ باشە بۆ گوێی لێ ئەڵێ نەهاتوو. نیو سەعات invite یەکەم کاکە ئەو invite ە وەرە. ماڵە سەلامە کاکە من کاکە و invite وەڵڵەهی خۆی نازانێ وەریگرێ بە قورعان add ەکە دوای نیو سەعات وەریگرت ئەو کوڕە هاو. کاک جامێ add ی بۆ ئەوە دانەیە گەو. وەڵا add یان بۆ ناردیت یوبی سۆفتەکە ئەوەتانێ. ئەو مستەفایە ناوە دایناوە. لێ وەریگرە. گەر ناوە با add ی کەم. ئێمە دانەیەکا بەس چاوەڕێکەن بە ئانێتیش بێن. وەڵی کاکە من هەتا نازانم هەتا 2000 و چەنە ناتوانم add وشت وەرگرم ئەو نووسیوێتی. ئێستا من add یان بۆ نێرم بەس ئەو یوبی سۆفتە چاک بە زۆری زەعاجە یوبی سۆفت شەکلەکە شەکل. دەی وەرن کاکە. کۆ دە چەند جار بینێرم کاک وەڵڵای 20 جار ناردم نازانێ وەریگرێ بە قورعان. تۆ شایر زۆر بەقوتە شاریا. ڕووی سۆفتەی زەعاجە. ببین بە سێ بە سێ عەیبی نییە سێ بە سێ سێ لەمبەر سێ لەوبەر. ئینجا بە ئەمانە کاک وەڵا ئەو مستەفا شاریا دە پێیان بڵێ کاکە. براکەم شانزە نەفەر لە live ە سێ چوارێک چاوەڕێن بەس سەبرتانە بێ وەریان گرن کوڕی خۆم منە تێکی مێ بەسەرێکم وەی زۆر جوان هارون ئەکرەم چەند داشی خوارەوە سفر حەزدە. سفر براکەم لە ڕینبۆ ناو ئەوەیە مام جوامێرەوە بوو هارونەشم نارد ئێستا بەس ئەو مستەفا هەم ئەو مستەفا ماوە. دەبۆیشی بنێرم. شەزام بۆ کەس نایە بۆ بۆ. ئەدا ئەحمەد گیان تۆش چۆ یوتیوبەکە و نەختێ ئەی add یان بۆ بنێرە بەشکم بیدۆ. کاکە ئەوە زینەکەی ئامام جوامێر پێی بڵێ چۆن چاکی کە ئا دوای پێم وتی چاکی کردە بە console ەکە ئەوڵە هینە جەماعە سەیری کە ها سەیری کەن ئەوانەی کە لە یوتیوبە لە live ان بچن ئەمە چاکەن کە من ئەیکەم بۆ ئەوەی بتوان add ەکان وەرگرن سەیری کە ئەو option ە ئەکەن join کەن ئا بۆیە join کەن هەمووتان وای لە PlayStation ەکانتان کەن ئەو option ە ئەکەن باشە ئینجا کاتیتە سەر option هیتە سەر ئا ئەمە ها پێش ئاخیر پێش ئاخیر ها هیتە سەر پێش ئاخیر نووسراوە وەرە سەر بیکە بە سێ دانەیە بیکە بە پیتی console بین بە جامەلانە بیشی بە هەشت نەفەر یانی چوار عیبینی عیبینی بیکەن بە PC console باشە ئینجا چوارگۆشەکەن و چاکە بێ ئادی ئێستا متەن وای لێکەن بۆیە بتوانن add ی یەکتری وەرگرن بیکەن بە PC لەگەڵ console. add م بۆ وەرم و ماوە بزانم ئەو ناوی باشی ئەوە بۆ پاشێش بۆی بنێرم. ئاریان جار هیچ ناخەیتە ناو یاریەوە پەلەمەکە. option ەکەن ئەچنە سەر option ەکە هینە سەر پێش ئاخیر وەرنە خوارەوە لەسەر جەنەڕاڵ وەرنە خوارەوە پێش ئاخیر PC console کەن. کوڕە نایەنێ وەڵا ئەبۆ پاشی نایەنێ بەخوا. بۆ هارونۆ نارد هارون ئەکرم هارون ئەکرەمەکەش بۆم ناردووە کاک هارون بۆم ناردووی وەڵا ئەوەی کە add ی بۆم ناردوو بەس ئەوە بوو پاشیە نەبێ ئەو بوو پاشەش نایەنێ ناوەکەی دە ئەو ئەلەندەیە کاکە پارتیم مەنێرە ئەی چی ئەڵێ invite م کە وەڵ بەس کاک جوامێر. مەگەر بیتە لای ئێمە گەر حەزەکەی گوێ لە دەنگی ئێمە بێ حەزەکەی وەرە ئەم بەر. چۆن بێمەوە بێ؟ وەڵا بێ بڕۆینە. دەست نەبێ ئێڵسێیە. ئێڵسێ ئێڵسێ. ئێ ئەگەر ویستمان تیم گۆڕن ئێمە ی گۆڕن ئێمە ی زانین. نازانم سوەیب جوێنی کرد. ئێستا وەڵا ئەڵێم مستنا لێ کاکە مستەفا بۆم ناردی کاکە ئەمانە تا ئەداکە وەرە نازانم ئەداکە وەرە. وەڵی سەبرتان نەبێت لەگەڵیان ئیتر هیوای تیا مەسن هات تەمەنێکە هیوای تیا ئەبێ نا ئەداکەی قورسە زۆری زەعاجی زانی چییە گرنگ ئەوەیە پێشش دەقە چاوەڕەکەین دوایی لە کەسمەکە خۆش بێ کەسمەکە خۆش بێ خۆش ها نەک چۆڵ بێت سڵاو براکەم بەخێر بێ خۆم کاکە کێ ئەدی وەڵا کاکە و ئەلت بەس ئەلەندەکە ئەدی وەرگرتووە بە قورئان ئەو ئەلەند لیۆیە کاک ئەلەند ئەلەند 20 جار بۆم نارد. سلام علیکم. سلام. السلام خێر بێ. وەڵای ئەلەند گیان چی لێکم. یەک سێ نەفەری تر باتە باش بوو عەیبی نەبوو. وەڵا ئەبوو پاش ئەو کاکە وەرە دەژە ئەوە ئەلەند مێنە ئێستا باوانی تر ئەدەکە وەرگرن و ئینڤایتیان کەم. سوی بێتە ئەو چونکە شاریە زۆر زۆر بەقوەتە. کورە ئێستا بەقوەتە شێت یەکەمەوە بەڕاستە ئێستا یەم بە یەکەوە مابە. بڵێ ئەنەس عەیبە من پڕۆ نیم. ئاگاو لێیە؟ ئەڵێ ناتوانم وەری. ڕۆناوە چییە؟ برا ناتوانم وەری گرم ئێ چۆن ناتوانی؟ ئەوە نییە کوڕەش وەری گرت. ئەڵێ ئەوە ئێمە گلیچ. ڕیمبۆیە چاوەڕێین ئەو برانە بێنە ناوە ڕیمبۆیە. ئێ تاو تاو بوو بەهین. سێ بە سێ باشە. نا ڕێدی مەکە ڕێدی مەکە ڕێدی مەکە ڕێدی مەکە. ئەو کوڕەش زام وەری ئەدی ناوی هەیە ئەبوو پاشی وەڵای ئەبوو پاشی نازانم ناوی هەر وای کیانە لە قورئان. ئەبوو پاشا یو وای یو ئەی ئێڵ وای. بەخوا ناوی کیانی. چی بکەم وەڵای بەخوا ئەدم بۆ ناردوون کەسیان هەڵ ناتوانن. یادم بۆ بنێرم ناوم. وەڵا ناوەکە نایەنێ ئەبوو پاشی نایەنێ بەخوا. ئەوە ناوێکی تری یاوەتێ ناوی یوسۆفتەکەی نەیامەتێ. جەماعە ناوی یوسۆفتەکەتان بنووسن هەش کەسێ حەزەکە بێتە یاریەوە. ئەدم بۆ هاردنەکە ناردوو بۆ مستەفاکەشم ناردووە. ئەو پەیوەندە کێ؟ چاوەڕێم ئەدەکە وەرگرم. ئەو پەیوەندە کێ هاتوو؟ بەزەوەدە کاکە من هاتم وە تا واتە کاکە ناوم هاتم بۆم ناردوی بە زۆری بوو. ئەتخوا مام جەمەر تۆ ناتوانێ ئەتخوا ئەحمەد تۆ بۆیان بنێرە ئەحمەد. ئەحمەد یان بۆیان بنێرە قوربانم. پەیوەندیان وەرە. پەیوەندی کێیە؟ ئەوە ئەوەیە هینە دانیەڵ وابزانم. ئاریان گیان ئەو پەیوەندە کێ؟ وەڵا وەزام ڕەفیقی هینە ناویشە ئەو کوڕە شایت. یەک نەفەر سەی سایەق نەفەرێ سەی سایەق نەفەرێ سەی سایەق. ئەسێ. یەک نەفەر بۆ کەستم. ئێ وەڵای ئەدم بۆ بەخوا بۆ ئینەکە ناردووە بۆ هارونەکە و بۆ ئینەکەشم ناردووە. ئەدەکە وەرگرن ئینڤایتی گیانەکەم وتەوە. بیبی تۆ زۆری زەعاجە زۆر. شتێکم تا ئەدم بۆ ناردوو. ئەرە وەڵا تاو. ئەو تاو نەفەرێ تریش ئەوە کێ؟ تاو بڕۆین. وەڵای تر چوار بە چوارە تەواوی تر عەیبی نییە. ئەحمەد کو ئەحمەد پێکەین ئەحمەد لەو بەرە نا گوێمان لە سەوتیان نییە وایە نا گوێمان لە سەوتیان نییە ئێمە جماعەتی خۆمان بەقوەتن نەمە چی ئەمە خەمان نابێ خەمان نابێ خەمی یەڵا بڕۆ ناوە دێ یەڵا ئاریان تاوە بسەنەوە ئاریان بڕۆ ناوە کاکەی تر ئەوەی کە هاتووە بە خێربێی کە نهاتووە دوای لێبوردن دەگەین ئیشەڵا بۆ شەوێکی تر ئەوه ماڵە یەکسەر یانگ یەکسەر یانگ یانگی چی وەکەی بۆ یانگە بێ خب بەڕاستە بەس زانە چۆن یەکسەر سێکە ئەحمد هینا ئاریا خۆ جوانە سەودی من نیە ئەوان وایە نا نا جوان بەس ئەگەر ئەو لای بۆ سێر نەکەن. یەک تۆز مەشغوڵیان کەن تا مەشغوڵیان نەکەن من پلانتم سوێ بۆ گوێ لێ بۆ گوێ سوێ لای ئەوانە. کورە واز لەوێرە چۆن گوێیان لێ نێزە لەگەڵ گوێیان ئێ ناوان ئەوانەی لەگەڵمانن جەماعەتی دینن. ئەوانی تازەکانن بەس ئەو کاسیان کاروانە نازانم کێ ناوی لەوانەیە ڕەفیقی و ئەلەندە بێ. ها؟ گوێیان لێ نیە بەس لە یوتیوبەکەی گوێیان لێ. قەینا یوتیوبەکە لەوانەیە لە دوا بێ لە دوایە لە دوا بێ ئیسفادەی لێ ناکەن. یوتیوبەکە لە دوا نیە بەس تیکتۆکە دوای. وەڵا فەیسکاممان نییە ئەمشەو. هەر تەسویر کورە یەڵە بی. کورە نا گاڵتاکەم یەڵا ئێستا شتیانەکەین بۆ بەس ئەها سەیکە ئێستا بۆ ئەمە کێشەی نییە بەس هینمان نییە وڵا ئێستا بۆ ئەی سێکمان لەگەڵا بووە یان کورە بەچی ڕێکسەر بە بلاکبەر دەستی وەشان بە درع وەش دەستی وەشان یەکسەر ئەم شتەمان خەمتان نەبێ من لەم لاوە خەریکە بووم. بەس یەکسەر پوش مەکەن یەک تۆز ها تاقەکان یەک تۆز مەشغوڵ ئەو لە ئەو لە تەلەفزیۆن وتی ئەو جارش نامەم بۆ ناوی کاک جامێ جوابی نەیامەتەوە. هەوا ئەو ڕاڵی بە پاس تێگەشتە دوو لە دووە دوو لە پێشەوە. We need to locate a bomb. ئەی خوایەکە خۆشە وەڵی خۆشە بە قورعان کاکە ڕیمۆ خۆشە بەس دەبێت 6 ساعت live بکەیت 6 ساعت وەڵا بەداخەوە لەو شوێنانی بابا لەویان لەویان لێ ئەدەمیۆریتی وەوا کای دوو ئەرونی ئەها قاتی سەرەوەی تایە غەرەکەی سەرەوە ئاتە غەرەکەی سەرەوە ئەو جۆنێ. وەزن چۆنە کاسیان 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 لێم یا زۆرم با من مەشغوڵم ڕێهان گیان وریا بە میوی تەکری برا کە ماگەدار چیەوە چی بوو بۆ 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 ئاریان بۆ يلا درع يلا درع والله درع يا بشو ما تخوا ولا درع. کورەوە خۆشم هاتم بەس وەڵی ئاریان بۆ ئەلیاو. وەڵی نازانم پلانەکەی لە من تێگا بەداخەوە. وەڵا وەڵا هینیان لێکردم سیان لێکردم. وەڵا یان یان نهاتن یان هەمووی بە یەک جار هەبوو چی؟ واوەرێ. ئێ وایە هاوڕێی باش ژاوایە کاکە. مام جوان خۆ لێرەوە باشە بیت ئێ وشتە لەم پەنجەرەوە پەنجەرە گەورەیە. باش برا کامێرەکەم نەشکان بە قورعان. بۆ تازە خۆ ناگەڕێتەوە. باشترین شوێن ئێرەیە بەڵام بەس بۆ کامێرەکەم شکاندنەوە. وەرە دەواز لە کامێرا بێنە. ناوێ دەوازی بێنە. ئێ. هامێکە. هامێکە. وەڵای. وەچی دەستیان لێ بۆشە. وەڵا مام جوامێر مۆسە مام جوامێر درۆنێکم بۆ دانێ با سەیری بکەم. ڕێک لە بەردەم تایەوەی دەستە ڕاستی. ناوتە؟ وەڵا یەک تۆزی مابوو. ها ڕێک بەرامبەری. ئەو هاتەویە. وەڵا ئەلەن دەسە وەشێن. یەڵا لەن. ئەی ئا ئێ وەڵا شێر. ئیشەکەی ئیشی خۆیەکە شوێنەکەی. مام جوامێر هەڵی خۆتی پیاکە خۆتی پیاکە خۆتی پیاکە. وەڵا تەواوە. شیاتمان کرد. وەڵا شێرن. برا ڕۆڵ ئێستا دەکەم وەرگر. ناڵم دوای نیو سەعات دەدی من وەرەگرم نەمانە. چی ڕاوندێ ڕووی اینجا. مام جوامێر پێنج ڕاوند ئەڵم بۆیە هەر نەفەریان نەفەری ترە زۆر چاوەڕێ نەکا. باش وەڵای هینە گیان ڕێهان گیان بە هیچ جۆرێ نابێت جنێوەی بە هیچ جۆرێ چونکە یەکسەر هینە ئەم شتێکی پێڵێن یەکسەر بان دەبی بان میوت دەکەین نابێت جنێوی بە هیچ جۆرێک بوراوی بەس دووباری مەکەرە باشە قوربانم ئەو بۆ منیش باند دوو ئاگام لێ نەبوو. ئەبێ پیاکەوی. وای 943. ئەو یعنی چی برا ڕۆ؟ و ئینگلیزە بەس نازانم. ئەڵێ بۆچی چوار بەسێ؟ کوا چوار بەسێ؟ فۆر بی فۆر. فۆر بی فۆر. نا ئەوەی باش شاشەیە شاشە چوار بۆ نییە. وڵی نازانم شاشەکە کوا وایە وڵی لە یوتیوب live ەکە زۆر هینم زۆر جوانەوە نییە دیقی جوان نییە ئەتێ شەریکەوە نە زۆڵە کە کە respawn نەبووم هەموو جارە بەرامبەرم کچە respawn نەبووم ئەوە چەند ساڵە من دیقەت یەو شتایە وکوا OpFor located a bomb. Protect it. OpFor has located a bomb. Be ready for hostile action. براگەم سپام مەکە قوربانم. Wall fortified. ئەحمەد وازانێ مەش فۆرنایتەکەیە شێت یەکەم. هەنگاو لێ مامە چیانە فەنی خۆم لە خۆم کەنەوە لای شوێنەکە غەڵەت. کێ مایترۆسێڵی داناوە لەم ماوەیە دێنەوە نازانم کێ داناوە. شوێنەکەیان زۆر غەڵەتە. ئۆی چیەکەی؟ ئەوە باوکە گیان جا- ئەو ئاگاتان لە سپیجە سپیجە سەراتێ. باش. یاریم کردووە. پێم وتووە. جەماعەت تەرتیباتی کەم. شێت دیکە شێت. بەسە دەرخانیە. دەی دەر دە دەرکەوە دە دەرکەوە باوکم ئاریان لای داونە دانێکیان وەڵا. خوا وەڵای لەم لاوە کەسی لێ نیە من دەستیشم دانا برا ڕۆوە. بۆسە بۆس بۆس. وا ماڤریش هێناوە. ئەلەند ئەلەند ئەلەند. ئاریان لە کوێوە لە دواتەوە بوو؟ وەڵا لەم بریچێ ماڤریشی پێ ئەلەند. ئەه برا ڕۆنەکەم وەرە وەرە خوای گیان ئۆ ماڤریک. All friendlies were ئەو eliminated. ماڤریگۆنیش ماشی منیشی خست. ماڤریگۆ زۆری براکەم ranked نییە custom ە نەوەڵا ranked نییە custom ە. دەستی تۆ پوشەکەم. ئەو round ەی سەرەوەمان بردەوە وانە؟ یەک بە یەک. وەڵی نەمزانی لێ کونی کردووە. وەڵی منیش نەمزانی. ئەو باشە باند باندکردنیان نییە؟ ئەوە کێ custom ەکەی دانا؟ وەڵا نەوەڵا باندکردنی با زۆری پێ نەچێ. نا با تایە بوایە. بۆ شەوێکی تر داینە لەبەرەوەی ئێستا ئەو هینەمان باند دەکرد. مش. ئەوینە زۆری زەعاجە. ئەو ئینگلیزە خۆزگەم زانی بۆچی ئەو comment ی نووسی. CR7 خۆشەویستی ئەزیزی ئێمەی دڵ و ڕۆحیت. لەوانەیە بڵێ 4 بە 3 بوو ئایزانی وە. ئینشاءڵڵا لەم account ە پشتگیریمان کە follow ی کەناڵەکە کە لەم account ە ئینشاءڵڵا شتی جوانتر و باشتر دەکەین. خێری تایە. لەوانەشە stream snipe بکەن. سی live بکەن. وەڵا لەوانەشە نازانم. نازانم لە کوێ spawn ەکەی تەویاوە پیکە لێگرێ. وەڵا یەگەرە و شتەکەن عەیبە. شتی وا مەکەن. سەی live ەکە مەکەن عەیبە. شوێنەکە من کەشفەکەن. Insertion in 10 seconds. لەسەرەوەن؟ هەر لەسەرەوە. ڤیجڵ. سەرەوە ڤیجڵ و دۆک و To go. دۆک. You found a bomb. Make your way to its location and defuse it. ئەوەی تریان ڤیجڵە. ئەوەی تریشان نازانم. ئەوەم suppressor ە چی یەکێ لەسەری ئەنەس با من نایە. ئێ ئاریان ئەها پەلە مەکە یەکسەر کوژ مەکە لێیەوە بێ مەشغوڵیان کە. ئەوە چییە نیتی داناوە تی ئا تۆکەکەم کوشت ئەی خوا گیان تو خوا وەڵای ئەو دۆگەمە کوشت بە قورئان زۆر نووبم. کوێی بوو؟ وەڵی حەد وەڵی دۆگەکەمە کوشت بە قورئان. دار و بەردیان باریکەیت کردووە ماڵیان ئاوا بێ. سوێ بوو دووەکەکە دووەکەکە سوێ بوو. سوێ بە کوڕ شێت یەکەم. بەقوەتە زای لە کێ گۆڕین بۆکە. بۆ لە چی؟ Loading mag. سوێک دوو کێڵی کردووە وەڵا سوێک دووی کردووە گاوجۆن. ئەی دەست خۆشەوە کێ بوو؟ ئاه وەڵا ئەویش یە کوشت. Down to one وەڵا friendly. ئافەرم. Op 4 last operator standing. وەڵا ئەو کەسمە خۆش. سوێک کێڵی کردووە سوێک. سوێک سێی کردووە. The diffuser is now secured. ئای لە سوێ بەڵام نازانم هەر ئەمێرەی بیکەرەوە باشترە. وەڵا شوێنەکە خۆ عەیبی نییە بە بەس جاری واش هەیە ئەم جارە سەرم لێ تێکچوو میتەکەی سەری لێ تێکدام. ئینا شیات مەگر بەخوا. کێ ماوە؟ خۆزگە سکانتان نەکردایە. ئەوە ئاریانە ماوە؟ ئاریان گەورە خوبێ. پێی مەڵێ یاڵا دێمە بۆ ئیدیت. ئیدیت. یاڵا بۆ ئیدیت. ئاریان و ئەحمەد. بە چی ئازانی و ئەحمەدە؟ نا ئاریان و سوەی. تخوا بەڕاستە ئاریان و سوەی بە؟ ئای بەتەڵی ئا وریا بە. شەڕێکی گەرمە لە بینی ئاریان و سوهەیبە. ئەچم فێرەکەم ئای بەتەڵی هێرشۆت دەست خۆش ئاریان. Neutralized. Mission successful. ئەمە با بڕوا بۆ ئیدت. وەڵا دەست خۆش. ئەو بۆ بوون لێفتی کرد؟ خواست دوانن وەڵا سیانن. دیارە کارەبا و شتی شاریان بڕاوە. لێفتی کرد وەڵا. کێ لێفتی کرد؟ وەڵای تیکتۆک. دیارە کارەبای بڕاوە. ئەدی کاک دەبێت زۆر کارەبای بڕاوە. ئەرە باشە زۆر دەمێکە لە لای ڤیشان کەچی وا دیار نییە. لە دوو سێ دەقەیەکە. ئیزعاجە زۆر تا دەست یاریەکە بڵێم تا دەست بە یاریەکە خاو و خلیچ بی ویسۆفت. وەڵی زۆری وەڵا. بەڕای من یعنی لە یاریە شوتەرەکانە یاری نییە بگا بە ڕیمبۆ گاڵتەم لێ یاری نییە بگا بە ڕیمبۆ بەڵام ئیترەوەشی کە ئەڵێوانیە نەیکردووە ئاتۆ وەرە با لێی فێربی نایزانێ بەس بۆرە با فێربیت ئینجا بزانە و کاتە وەڵا خۆش چی یاریەکە. با تیا بە قەوەت بی وەڵای من ئێستا وەزمە فۆڕدای زەنە بەر ڕیمبۆ. کورە ڕیمبۆ زۆر خۆشە با بزانین هەر زۆر زۆر خۆش. تایبەت خۆش. 10 seconds. بەس برێ جار سێرڤەرەوەی ئیشەکە قۆڕەکە. سێرڤەری وای لێ جاری وایە خاوە. لانەیەکیان ناش. سبەی شەو لایڤمان نەبێ. مام جوان بەرەوە لێ بەرەوە. وەڵا ئەنە سەیاریەکەم. ئەویا لێ بەرەوە ئەویا لێ بەرەوە. وەڵا ئەویا لێ بەرەوە. وەڵا ئەویا لێ بەرەوە. ئەو کاسڵی دواتەوە ئەی دواتەوە. مشکلەش نییە مشکلەش نییە مشکلە نییە. تا لێ مێ لێ ئەویا مێ ئەویا ئەویا لێ. ئەویا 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 خەتەرە ئەویا. خەتەرە وەڵا لێ مێ لێ مێ. وەڵا خەینە دی خەینە ئێستا لێ مێ لێ مێ. دەماخ وەڵەکەنن دەماخ. مێشک و دەماخ وەڵەکەنن. ها درۆنی نات. ئێ تۆ ڕۆڵە لە بەردەم درۆنەکە وەستاوی ئەو بە جدیدە؟ هەی لەوە؟ شێتەکەن ئێستا. دانەیەکیان ناشە. لە بیگەوە هاو. زانی حالا چی؟ ئیسراحەت دیاری کەم یاری چاک کەم. ئەی دەست خۆش ئەنەس. لێم داوە بڵێ. لێ واوە چاکە لێ یاوە ئەنەس. ئەوە ئەسستی خۆتە. وەڵا زۆری لێ خوێنەکەی دیارە. A bomb has been نابێ نا located لە by شوێنێکەوە کە وەڵا ئیدە وەڵا ئیدە. Op 4 last operator لێم داوە standing. لێ. سەلام بەخێر بێ خوا سەرچاو بەخێر بێ خوا بەخێر بە ناو live ەکە لایکی live ەکە کە تکایە 38 لایکە بیکەن بە 40 لایک لایکی یوتیوب یوتیوب. ئەدی ڕێگا زەبەردەیم بەخورا دۆڕانمان ها برا هەموو چی بەڵای سامتم کرد وەڵا سامتم کرد. ئێ باشە خۆ تۆ وتە بەقوەتە ئەحمەد بەقوەتە سوهەی بەقوەتە ئەو کوڕەش زۆر بەقوەتە ئەی خۆ هیچیان پێ ناکرێن. وەڵا شەریع ئەو شەریع بەقوەت بەس ڕۆی. جا ئەمە یاری خۆم. ئەو لە ستریتۆ بێن. وەڵا ئەو کوڕەیان لێفتی گر. هەدا ئەوەیە کەس موشە دەوەی ناخۆشە ئاوا لێفتەکەن سەعات لێڵێ وەرم گرەکە وەری ژەگری دوای لێفتەکە. بۆ ڕەفیقی نا هەر ڕەفیقی ئەحمەدوان بوو. ممكن لەوانەیە کارەبای بڕابێ. ها؟ باشە ئێرە باشە بۆ لایڤەکە ئەوە باشتر. سوای بەقوەت We need to locate a bomb. ئیتر وەڵا 104 کێڵی هەیە. ئەرە تۆ سەیری کە پێنج نەفەر ئێستا لە یاریان وایە؟ نا ئێستا حەوتین بە تیمی ئەولا و تیمی ئێمەوە. حەوتین وانە؟ بە لایڤی یوتیوبیش و بە لایڤی تیکتۆکیشەوە دوو نەفەر Make your way لەخەتن. to its location and defuse it. وەڵا من لایڤام. نازانم بۆ لە لایڤەکە ئەڕۆن وەڵی زۆر سەیرم. لەوانەیە ئەوەش نییە بڵێی بە مۆبایل یاریەکەن تا بڵێی ئەی وانە تۆ بزانانی ئێمە لایڤەکە لەبەر active ەکەین هەم تۆ کاتێکی خۆشیش وەرەگری کە یاریەکەی وایە ئەم کەسمە دانین ئێ قەیچێکە لە لایڤەکەشا بمێنەرەوە هیچ کێشەیەکت نییە مۆبایلەکە بە شەحنەوە ئاریاز گیان بەخێر بێ خوا سەرچاو. لاچۆ لاچۆ تاو لاچۆ شوێنەکەت مارکە نە غەڵەتیت ئەی دەست خۆش ئەنەس لەو پوشە کردی ئەی دەست خۆش ئەنەس لەو پوشە کردی هەر بە پیستۆڵ هەر بە پیستۆڵ ئەی دەست هەر بە پیستۆڵ هەر بە پیستۆڵ مستەفا گیان دەست خۆش بێ خۆشەویستی وەڵای تر براکەم هەمووتان با گوێتان لێ بێت پێویست ناکا بڕۆنە لایفەکە ئەوەی کە یاریەکە کەسمەکە بە تایبەتی چکە ئێمە جێگی خۆش وەرەگرین یاریەکەین ئێقەیشێکە تۆش لایفەکە بمێنەرەوە یاقەیشێکە لە لایڤی تیکتۆکای جارجار لایکە بە ئەکتیڤمان باش بێ بۆ خۆمان خۆشترە یعنی ئێستا تۆ بەبێ بزانیت کە کاتێ یوتیوبەرێک نەک من هەر یوتیوبەرێک لایڤی کردەوە سڵاو لە کریتۆس کریتۆس. ئەگەر ئەکتیڤی نەبێ وڵی تااقەتی یوتیوبی نامێنم سڵاو براکەم بەخێر بێ خوا بەرزان خۆ یاوە جوانە وەڵاهی ئەو پوشە زۆر جوان بوو ئەوەی کەم بە ئیدت قەی ناکەم ئاریانەوەی دوێنێ شەو بینی ئیدتم کرد سنایپەرەکە کورە هاتوەش ماڵەوە وەڵی من ئاریان دە جارە و کوشمە بۆ وەڵی یاریمان کردووە تا عەدو بەقوەتیە بەس من ئاریان یاری جوانە زان لە ئاریان لە سنایپەرەکەمانی بینو ئاریاز گیانە زانم مەزانم خزمەتی ئەحمەدی ئەی دەست خۆش ئەو لایکی یوتیوبیان کرد بە 41 ئەی دەست خۆشەوە کورە هەڵەبجەی چاو و دڵی منە بەخوا هەمووی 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 هەر هەمووی چاو ئای کەرکوکیش خۆش Secure the area. Keep the bombs protected. Seconds. کورە سڵاو لە تۆش برا بەڕێزەکەم یەخوا بەخێر بێی بۆ ناو لایڤەکەمان خۆشەویستی سەبسکرایبی چەناڵەکە کە ئەزیزی دڵی Op 4 has yet to locate a bomb. با سەیرێکی چەناڵەکە و بکەم آه، جوان باوەڕەکەی من لە هینیشم نەگۆڕیوە باشەوە 176 کەس بینیوێتی وڵی سیر بەڵێ ئەنەس هەمووی لای تۆ هاتووە. بەڵێ ئەنەس ئەڵێ هەمووی لای تۆیە دار و بەرد هەمووی لای تۆیە. هەر هەمووی ئەڵێ لای توێ. وەڵا ئەمیان ئەبێت لێرە OpFor, last operator standing. یا زۆر خەتەرم. ئەو ئەنەس بووە کە کوژن. You have been spotted by hostiles. Fall back. ئەو بەجدیتە کەسی لێ نییە سەو کوژن لە دواوە. کورە خوا ئاگای بوو جا کێ هەر ماوە؟ چەند نەفەر ماوە؟ یەک نەفەر ماوە. یەک دانە. مەسەین لە ڕانکەین. زەحمەت خۆی ما دیاوە. تەوەن ڤیسەیەکە ئەحمەد. بەسەکەم خەتی نەماوە. لەوانەیە لە شوێنێکا خەتی نەماوێ بۆ خۆی دانیشتبێ. هەرە وەڵا زرمەی هەبوو. ناو من بوو. You have been spotted. وەرە وەڵی نازانم. وەڵا سەرم خەتی نەماوە. ئەو چی بوو؟ وامزانی زەلامە. بە قورعان هاو لە پڕا هاو. ئا ئێستا پلاتەکە. نا لە دەرەوەیە. لە دەرەوەی لای ئاریان. OpFor eliminated. Mission successful. نا برا ڕۆنەکەم. باشە 51 ئەی کەی برێتەوە چیم کەس مەیدانەوە بووە ئەمە ئاخیرە. ئەی چۆنە بێ وا ئاخیر بێ؟ وەڵای زمان با وتی وتی با کەم بێ. لە شەش ڕاوند دەبرێتەوە؟ ئا حەوتێکی با کەم بێ بۆیە ئەوەی left ی کرد یان join یان کرد ئەو زەمەشە join ی کرد یان وەڵا left یان کرد ئەوە چییە؟ بۆ left یان کرد؟ کوێ مێرێ ئەم دوای ئەم یاریە ئەری تر ئەکەین بە شەو بیکەین بە شەو ئەحمەد ئاریان ئەوە چییە بەس سوهەیب ماوەتەوە سوهەیبیش خەتی نییە. وای بۆ left یان کرد؟ ئەوە بۆ left یان کرد؟ ئاوا تازە با یاریەکە تەواو بێ ئێستا زەنگ چییە؟ هیچ مەکە هیچ مەکە خۆ یاریەکە تەواو بێ forfeit نووسراوە. ئەحمەد وەرە با ڕانکێ بڕین و وەرە وەڵا درێن درێنە ئاریان ئاریان درێن نییە؟ وەڵا بەدڵێ خۆ. نا وەڵا هەموو یاتەوە live ەکە بوو بە دە نەفەر. بەدڵێ خۆ. مەنسوور گیان ئەڵێی چی تێناگەمەوە باسی چیەکەی ئەکاونتەکەی تۆ یا هی من؟ خوا مەنسوور دیارە کۆمێنتەوە بە جوانی دووبارە کەرەوە. ئاریان گیان ئای ئاریان ئاریانیش left ی کرد. ئاریانیش نەماوە بوو. ماوم ماوم سەوتم نایە؟ بە هینم invite ێ بنێرم. دا لە pin ەکەی بەر زەربێکە خۆی ئینەکە بۆ بۆ کوڕش تازەکە ژاو. چی بوو بۆچی ڕۆشتن؟ مەنسوور گیان ئەو مناڵانە زانی چی منن قوربانێ بم تۆ زانی ئەو مناڵانە چی منن هێنەوە ئاریان بۆ ناو یاری وەڵا مام جوامێر شای دەڵێت تاقەتم نەما. دەی ئەگەر وازی لێ بێن ناچینە custom ەوە ئەگەر وایە چینە هینەوە ڕانکەوە. لەگەر ئەڵێ بۆ دەرەوە دێمە بیدە ڕانکۆ. وەڵای تاقەت مەنسوور گیان با نەختێ قسە بۆ بکەم. کەسێکی بەڕێز دیاری سەیری کە ئازیزی منە و مناڵانە کوڕی خۆ من ئەمە یەک دووهەمینی من بۆ active کەناڵم دانەناوە ئەمە یەکەم جارم شتە ئەڵێم بەس بە تۆش یاڵم ئاخری live ەکەی بۆیە ئەو شتە ئەڵێم لەوانەیە cut ی کەم ئەو مناڵانە کوڕی خۆ من ئەمە یەک دووهەم نیەتی من بۆ دانان لەم channel انە دوو من نیەتم هەیە یەک مناڵەکانی خۆم خۆم ئاگام لێیان بێ لە بەرچوی خۆما بن و لە دەوری خۆم بن وەک لەوەی کە خەڵک پەروەردەیان کا و بە ئاقارێکی خراپ و بەڕێکی خراپە بیان بە باشە ئەمە هەدەفێکم هەدەفێکی ترم لە ڕێگەی ئەم کەناڵەوانێ بتوانین سوودێک بە خەڵک بگەین بۆ نمونە ئەم شەو نزیکی بە معدەلی 15 بۆ 16 نەفەر لە خەتا بووە لە live ا بووە ئێمە نە قسەیەکی ناشرینمان کردووە نە ڕفتارێکی ناشرینمان نواندووە بگرە شتی جوانیشمان وتووە ئەمانە لەگەڵ بە دیار live ی ئێمەوە دانیشن باشترە وەک بچن بە دیار live ی کەسانێکەوە دانیشن کە شەڕە جنێو بکەن و ئەتواری ناشرین بنوێن و مناڵ لێوەی فێر بێ. تێگەی مەنسوور گیان ئەمە هەدەفی ئێمێ لە دانانی کەناڵ نیەتمانە شتی باشکەین حەز مەگەر زیاتر قسەکەم بەس ئەگەر بەو دوو کەلیمە تێبگەی باشە ئەگەر تێنەگەی بەخوا تێناگەی ئاریان گیان چی بکەین؟ وەڵا بەدڵی خۆشی چۆن ڕانکۆ؟ نەوە سەواری دەرەبوو بەبوو دەقە ئێستا من leader م باشە خۆ من بە تەنیام کەسم لەگەڵان نیە کاکە وە چییە مانسۆر گیان سەیری کە هەر کەسەو جۆرە بیرکردنەوەیکی هەیە مناڵ ئەگەر خۆ داگات لێ نەبێت لەم ڕۆژەیە دڵنیا بە خەڵک بۆت پەروەردەکە و خۆشی قەت ناتوانێت خۆی دروست کات ئەمە لە هیچ شتێک عالەمانە بۆ مناڵ خۆی خۆی دروستکە ئیلانیانە بە دایک و باوک دروستیکە کەسێک دروستیکە و کەناڵەکانی ئێمەش ئەوەی کە لە دەورمانایە و لەگەڵ کوڕەکانی خۆشمان دڵنیا بە لە شتی باش زیاتر هیچ شتێکی خراپمان نەکردووە و ڕۆژگار و فیتنێکی شتێک کەوتوین خەڵک قسەی زل زۆرەکە بەس کردەوەی ناشرین زۆرە بینین ینی بە ڕۆشتەوەرە شەرق و غەڕب سەیریکە قسەی زل زۆر زۆرەکەن بەڵام سەیریکە چەنە شتی ناشرینە بینین و چەنە شتی خراپیان لێ بینین. بۆیە لەبەرەوە من لەگەڵ ڕابۆچوونەکەی تۆیانیم و دڵنیا بە لەوە تۆ دیقەتی کەناڵەکە نایەگینا و هاوڕێ نازانە من پێویستم بە هیچ active ەیە وەکو active بەڵێ پێویستم بە active ەیە بەڵام بۆ شتێک کە مەبەستمە ئیژە و دوو شتێکە پێم وتیت ئاریان گیان. گیان لەسەر کوڕانەشە بۆن بۆ ڕاکەکانە بۆ بێنم ئەوە دوانە دوانە ژێنم ڕانگ ناچێتە ناوە دیسان یا من leader نیم. PlayStation Plus نا نا ئەوە منیتیان بۆیە ناتوانی. ئەی نا هینا چینە quick match ەوە بڕ مەڕۆ یاری دویاری quick match ەکەین و تەواو. مەسەڵا کوڕی تریشیان بوو. نا نا مەڕۆ. وەڵی تر براکەم هەوڵم ما تێوگەیەنم بۆیە بزانیت مەبەستم چییە لە کردنەوەی live و ئەوانەش کە پێم وتی ئاوایە ئەمەوێ ئەو کەسانی کە دانیشتن بە دیار live ی ئێمەوە بە دیار live ی ئێمە دانیشتن باشترە وەک لۆی بە دیار live ی کەسانێکەوە کە هەم قسەی خراپیش دەکەن هەم شتی ناشرینیش فێری خەڵکەکەن و تۆم قسە جوانانەت هەڵگرە بۆ کەسانی کە شتە ناشرینەکان نەکەن نەک بە ناو live ی من وڵا هیچ لە تیکتۆک برادێکە نەختێ قساکە حەزم کراوە جوای بمە کاکە بچۆ چۆ quick match ەوە بچۆ شوزان و شتێکا لەوان باشەوە بەچی ئەو هینەکە بەرز کردوێتەوە ئاریان؟ شتی وەڵا نارم ئەو نیە نەهاتنە بەردەم ئەوان کوشتن تر کوشتە مات ئەسڵ ناتوانم ڕەنگ بکەم. دانیال گیان قوربانە بم لە تیکتۆکایە و جا قسەش بە کەس مەڵێن خۆم جواب بێمەوە پێویست بۆ ناگە ئازیزی من ئیتر خەڵک گەر بە ڕێزەوە پرسیارکە ئەمەش بە ڕێزەوە جوابینەوە خواڵ ناگرێت کابرا بە ڕێزەوە پرسیاری کردووە و. منیش هەوڵم وا بەڕێزەوە جوابی بەمەوانێ بۆیە تێبگەم. وان ڕانک هۆ بۆ ناچتە ناوە هۆ ئەحمەد چی لێ وەڵا ڕووتی تاقەتم نەماوە. ئێ چۆن ناوە؟ ئاریان گیان لە لایڤی تیکتۆکای؟ بەڕەوە. عەیبی نییە. برارۆ کلێرمۆرە خۆش هیوایەتم. وای نازم بەرنامەی دی نەبوو ئیش ناکا. بەرنامەی چی؟ ئەو لایک. ئاو شتێکی وا هەیە هینی گەدای بەزێنە وەڵی زۆر زەرورین پێی. زوو زوو ڕێگام شتێکی شێتە سەر نازانم بە بەلاش هەبوو نازانم سەری بێ بە پارە ترسم. وەڵا ئەوتۆکلیک ئەوە وەڵی بیرم چوو بە قورئان ئەسە بیرم کەوتەوە باشە تۆش بۆ لایڤ نەکردەوە لە تیکتۆک و ڕێنبۆ ڕۆڵای نازانم ئەو یوتوبە ڤێریفای 4 ساعت 24 ساعت هەفتەیەکە ڕۆشتووە ڕۆژەکەن و شتە ڤێریفای بی چی لە تیکتۆک و یوتیوبەکە یەوە سەری تو. نای لایڤ یوتیوب کەیتەوە؟ یا بیکەمە سەر یوتیوب دوای بیکەمە سەر تیکتۆک. یوتیوب هەیە بۆ تۆ؟ یوتیوب هەیە؟ ئەوە سەبسکرایبی نییە. ئەبێ بچێتە سەر و 50 سەبسکرایب. جا نابێ ڤیدیۆ کۆپی ڕایت شتیشی هەبێ. هەر یەک جار تا لایڤەکە ئەکرێتەوە دوای ئێستا خۆم ڤیدیۆ کۆپی ڕایتی تیا یوتیوبەکە بەس کۆپی ڕایت تا کۆپی ڕایت فەرقی هەیە. ئەوە تا ئالێ. Op 4 last stop standing. دەستی بۆ داناوم. ئاه برا ڕۆردووکمانی کوشت. سەلام هەریاد گیان یەخوا بەخێر بێ ئەزیزی من. هەموومان نەکوژێ باش. وەڵای نەمزانی لە یادەستی داناوە. وخوان تیمێتەکان بەس خۆم بۆ ماوین بە قورئان ڕۆژم بیزە. جەماعەت لایکی یوتیوبەکە دەستان خۆش بێت چوە 46 بچێتە 50 لایک ڕیکۆردە. دەوەرە بریجە گینەکە لە تەنیشتی وێتی نایە. ئەشەوە خۆشم لایکێکی لێم خۆ چییە؟ چیەکە؟ دەین چیمان بۆ بە. ڕێک يلا خلاص وتە بەردەم كيف ترونك دەوەتا ماڵاوە. وەڵای ئەو ڕامە زۆر سکینە بێت تامە. کاوە زۆر. CR7 دەست خۆش بێ دەست خۆش بێ براکەم عەزێتی کێشە. خێر وەڵا. Op 4 eliminated. Friendly mission successful. عەیبی نییە خوا دەست خۆش بێ عەیبی نییە. ئەی هاو. با هەر لە شوێنەکەی دوایین. ئەی خۆشترە گەر هیبانە وەڵای. ئەم هەمووی نەبوون. ڕامان کاکە ڕامانی خۆشەویست یەخوا بەخێر بێ. بۆ چییە کابە بێنم وڵای نازانم خوا. Friendly drone deployed. OpFor is reinforcing its location. سڵاو لە تۆش برا شیرینەکەم یەخوا بەخێر بیت باشە هەر یادیان بەدڵی خۆ لە چێ پێ خۆشە لەوێ لە live بە حەز لە تیکتۆکە لە تیکتۆک بە حەز لە یوتیوبە لە یوتیوب بە بۆ ئێمە فەرق ناکە هەر یادیان تۆ خۆ حەز لە کامیان و بە کامی مڕتاحی لەوێ لە live ەکە بمێنەرەوە. ئەم یاریە Rainbow Rainbow ە Rainbow یاری Rainbow یاریی زۆر خۆشە یارە shooter ەکانەوە تا ئۆنلاین مۆبایلی هاتووە. بەڕاستە یاری پێکرێ؟ وازم جارێ بڵاو نەبوو تۆ بەس ئەتوانی دای بۆ دا تاو بۆ قسە بۆ download دەبێت. ئەرەڵا هاتووە بۆ مۆبایلی ئەرەڵا هاتووە نا ئیشەکە وەڵا. زۆر خۆش ماڵێ. سلام پەپولە بەخێر وەڵایی نا نازانم نەمبیستوو بێ بەس ئەگەر هاتبێ بۆ مۆبایل زۆر زۆر خۆشە زۆر خۆشە. ئەو مایکە بوای دێ. دەبێ لەکۆی ئەمریکا بێ. هەر لە شوێنی دوایی؟ Reloading. ئەوە چیە هاتە دەرەوە؟ مایکیا نەبووتم. Drop the defuser. وەڵی هەر شڵەژانی بە قورعان. شەوی شەمە ئینشەڵا. شەوی شەمە ئینشەڵا هەوڵێن ستێڵ کەین. ئەو کامۆ سپێ جوانە وەڵای ئەو کامۆ سپیانە زۆر جوانن. One friendly operator. وەڵا یافەرم. وە چۆن ئاوا لاریەکاتەوە؟ We have been eliminated. براکەم پێڵم بە کاگەرنس ئەزانی چۆنە بەرنمەیەکم داناوە بەس بزانین کەی ئیشی پێ لە هەفتەیەکە یەک ڕۆژ ستێڵەکەین ئەو ڕۆژە مەجموعەیەک لە یوتیوب وەرەگرین بۆ نمونە ئێستا تۆ ناو CR7 وەرتەگرین وەرە یاریمان لەگەڵاکەیکین بە ڤیدۆ دوو نەفەر سێ نەفەری تریش وەرەگرین لەو هاوڕێیانە کە لە پۆستی پێشوە کۆمێنتیان نووسیوە مەسەن ئەمڕۆ پۆستێکەکەین هی ستێڵ ستێڵە بێرنۆت تۆ کۆمێنتەکە نووسیڵی من وەرگرە نەفەری تر کۆمێنتەکە نووسیڵە من وەرگرە ئیتر مەسەن لەم کۆمێنتانە خۆمان چوار نەفەرە ڵەبژێرین هەر هەفتە و چوار نەفەر هەفتەی داهاتوو ڤیددیویان لەگەڵاکەین ئەچینە ڤیددیو چینە هینۆ ڤیددیویان لەگەڵاکەین و بڵاوەکەینەوە بۆ یارا بۆ خۆشی ئارسێ ئێڵسێ وەڵایی جا بۆ خۆ لە هینا هەبوو لە scope بگرەوە جەسە لای بوو ئەم لاکە. لاوە گیان بەخێر بێ یاخوا وەڵایی نەمزانی بۆ ئەوە زانی چەند ساڵ یاری Rainbow کەم و شتم تازە بۆ هاتووە. Be ready to engage OpFor. نا scope ەکەوە. ئا باشە بەڕاست کوا جاران ئەو شتەی تیا بوو. ئێستا لە PC بێ وی scope بگریتەوە خۆیکە دوگمەیەک ئەم لاو لایە وەک وی PUBG. وەڵی جاران ئەو شتی تیا نەبوو. ئەڵم بە حساب ئەم update ی کرد ئێستا ئەوانەی console یان پێ نییە توان بە ماوس و کیبۆرد یاری کەن ماوس و کیبۆردیان پێ بێت دەنگ بە ماوس و کیبۆرد ئەوە نەما هەر PC پێ بێت. وای خۆ چاکە داوهەڵی کوێ کوێ دانەوەی کوێ دانەوە بە جدیمە من. تۆ زۆری زعازە ناتوانانی بەڵام سڵاو بەخێر بێ یاخوا سەر چاوم. Down to 5 seconds. تۆ بە حسابە چاک پێ Wall reinforced. کورە کاک ئەنەسی لێ نییە ئەیکەن ئەیکەن ئیشەڵا ئەیکەن. جەماعەت لایکی یوتیوبەکە کەن با بێ بە 50 لایک بێ بە سەر و 50 لایک دەی. وەڵی ئەزانی چیە ترێدی و PVP ئەمانە ئەگەر کاگەنەس بیشیکە جەماعەت با یەک شتان پێ بڵێم بۆ خۆشی ئەیکەین ئێمە قەت هەتا هەتایە نایکەین بۆ ڕاستی ئەو ماکیان کردم وەڵی وازم سڵاو لە تۆش براکەم. دوانم کوشت یا ئەسس بوو هەردووکی وەڵا من کوشتم. وەڵا هەردووکی ئەسس بوویان. Op 4 has deployed a defuser. ئەح برا You need to ڕەفیزی بوو. destroy it. براکەم ئەوە چی لای من خە براکەم وەڵای کاگەنەسی لێ نییە مەسەلەی ستێڵۆ بێرنۆت کاگەنەس دەبێت دیاریکە باشە لە کوێ فیزەی کرد؟ لە پەنجەرەوە. Defuser located. Protect the bomb. ئەتوانی هەڵوێشین من دەستم داناوە. Op 4, last operator. تام هەڵی وەشین. بیکە بیکە بڕۆ تۆ بیکە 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 کەڤەری. چاوەڕێی تۆ بووم کەسی تۆ کردی. بۆ فریا گەوێ. You have disabled the bomb. ئەرە وەڵا بە قورعان لە دواتەوە بوو ڕێک. Mission successful. بە ئەڵڵا ڕێک لە دواتەوە بوو. حەمە گیان گوێ ئاگام لە کۆمێنتەکەتە وەڵای کاکە نەسی لێ نییە. هەر کۆمێنتەکانی داگیر کرد بە سپام. ئەی دە وەڵای چی لێکەم. ئەدمینی لێ نییە؟ با بەس لەسەر سپام حەز ناکەم زۆر خەڵک میوت کەنە ها. برا کۆمێنتەکە. ئەنەسی لێ نییە براکەم ئەنەسی لێ نییە. لایکی ئەو یوتیوبەکەن جەماعەت با بێ بە سەر و 50 لایک ئەوە چییە؟ بەڵێ بەڵێ هەموو شەمانەگەکەین بە ڤیددیو انشاءله هەموو شەمانەگەکەین بە ڤیددیو جاران نەماگەر بە لایف بەس تۆ ئەچنە لە ئیڤێنتەکەەوە خۆیان ئیتر بۆ ئێمە بیکەین بە لایف بەڵام هەموو شەمەیەک یەکشەمە دایانی بە ڤیددیو ئێوارەکەی یا شەوەکەی انشاءله دایانی. خوا جوان شکانم خۆی وز بە بانمانەوە. ئەرە وەڵا با بچێتە سەر و پەنجاوە. وڵای ئەم شەو نەخۆشی بووم بەس بعدی لایڤ مابوو وتم بە تازە لایڤەکان بۆ بکەم. 5 seconds to insertion. Bomb located by Op 4. ئەها لە کوێ خۆی شاردەوە خوا چوو بۆ کوێ وەڵای دیار نەما. دیار نەما وازی لێ بێنە وازی لێ بێنە کاک کورە ئەڵێم وازی لێ بێنە. ئا ئێستا لە سەرەوەیە ئەو هەموو یادە سەرەوە بزانم. یادە سەرەوە بزانم ئێستا لە خوار وەختێک زانین دیفیزەکەن ئەی دەست خۆش ئاریان. بابا پۆمپێکۆ دەستی بۆ دانابوو. کامێرا بووە بۆیە سێرم کردەوە. Op 4, last stop standing. براڕۆ دوا بووە سۆڵە براڕۆ چی؟ خوا ئاخرەوە بیاریە. ئەو ناخۆش کە لە دواوە لێت. ئاریان گیان تەواویکین وەڵای بەدڵی خۆ. وەڵی تەواوێکین کاکە دەستواتان خۆش بێ و هاوڕانە کە هاتنەتە live ەکەەوەی کە لایکی کردووی کە comment ی کردووە دەست و چاوی هەموو لای خۆش بێ و ئەزیزن خۆشەویستن دڵی ئێمەن active بوونی channel ەکان بۆ ئێوەیە هەتا channel ەکانمان active بێ ئێمە زیاتر تەرجیعبین بۆیە ڤیدیۆی جوانتر دانین ڤیدیۆی باشتر دانین و live ی خۆشتر و چاکترکەینەوەێ ئێوە خۆشەویست و ئەزیز و دڵی ئێمن بمێنەوە لەگەڵمانە کەناڵەکان active کەن کاتێک کە ڤیدیۆ بڵاوەکەینەوە لە تیکتۆکیش و لە یوتیوبیش زۆر گرنگە کە لایک کەن comment کەن هەموو ڤیدیۆیەک لایک و comment ی خۆتان کەن بۆ ئەوەی کە active بن ڤیدیۆکان لە active بوونی ڤیدیۆکانە ئێمە زیاتر بەردەوامە بین لەگەڵتانە باشترە بە دیار کەناڵێکی باشەوە دانیشی و بە دیار کەناڵێکی خراپ و بێسوود و دەستان خۆش بێ و ئەزیز و خۆشەویست و دڵی ئێمەن هەمووتان ئەزیزن خواتان لەگەڵ تا شەوێکی تر خوات لەگەڵ ئاران گیان دەست خۆش بێ عەزێتمان نەبێ ئەو هاوڕانی کە لە تیکتۆکیش لەگەڵمانە بوون دەستان خۆش بێ یاخوا هەر سەلامەت بن.